هاوڕێیان سڵاوی گەرمتان لەبێ ئێوارەتان باش گەڕینەوە لاتان نەمانتوانی جەژنە پیرۆزی خۆمان ئاڕاستەتان بکەین بە قەزا جەژنی نەورۆزتان پیرۆز بێت پڕبێ لە خێر و خۆشی و بەرەکەت بۆ هەموو لایەک بە هیوای سەیرانێکی خۆش تەندروستێکی زۆر باش بۆ هەموو لایەکە خوازین بە خێراتنی تەواوی میوانەکانمەکەم ئەوانەی کە لە دەرەوەی کوردستانیشن بە هیوای تەندروستێکی زۆر باش بەسەربردنی کاتێکی خۆش لە ناو خێزان و خانەوادەی خۆیاندا لە نەورۆزی شیرینی کوردانەوە. ئەمڕۆ پرۆگرامەکە تایبەتە بە یەکێک لە ڕووداوە زۆر تایبەت و ناخۆشەکانی ئەمڕۆی کورد کە تایبەت بوو بە بیستی مانگ بیستی مانگ تایبەت بوو بە نەورۆز پرۆگرامێکی زۆر تایبەت بوو لە چاڤیلاند کە تێیدا ڕووداوێک ڕوویدا ڕووداوەکە بریتی بوو لە نانەوەی پشێوی و گۆڵمەز و کۆمەڵێک کێشە و گیروگرفتی تایبەت کە چەندین میوان تێیدا ئامادە بوون هاتبوون بۆ بەسەربردنی کاتێکی خۆش و ئارام بەڵام تیایاندا چەند کەسێک کە نازانین بۆچی و بە چ مەبەستێک بە گێرەشێوەنانە هێرشیان کردە سەر هەم پێشکەشکارەکە هەم پرۆگرامەکەیان تێکدا هەم چەندین زەرەری مادی و بەدواشیدا چەندین زەرەری مەعنەوی لەسەر ئەم گیروگرفتە ڕوویدا و دواتریش بیرمان نەچێت چەندین کارمەندی NRT دوو بەداخەوە ماندووبوونیان چەشت، ئازاریان چەشت، بریندار بوون، بەڵام خۆشبەختانە لێرەوە چاوی هەمویان ماچەکەم ئەو کامێرامانە کە بەرامبەرمە کە یەکێکە لەوانەی کە بەرکەوتووە و ئازاری چەشتووە کاکە ڕاستی و وەخاتوو لە نێو هەموو ئەوانی تر کە بریندار بوون لە پێشکەشکردن و گواستنەوەی پرۆگرامەکە بۆ ئێوەی بینەران لەمڕۆ تیشکە خەینە سەر ئەو کەسانەی کە ئەم گرفتەیان دروست کردووە هۆکاری ئەمە چییە ئایا خێزانە ئایا ڕۆشنبیری تاکەکان خۆیانە ئایا سێکتەری دەوڵەت و حکوومەتە کە نەیتوانیوە پرۆژەی باش بۆ گەنجان پێشکەش کات تا گەنجان و ئەو کەسانش کە لەوێ بوون بە دنیایەک فەراغەوە هێرشیان کردوتە سەر ئەم جۆرە کارانە و حکوومەت و دەسەڵات چی کرد بۆ ئەوەی کە پرۆژەیەکی وەها هونەری کللتوری و میلی لەم ڕۆژەدا پشتگیری بکات، پشتگیری مادی و مەعنەوی پێشکەش بکات و ئەم هەموو ڕق و کینە و یەکتر قبوڵ نەکردنە لە پای چی و بۆچی؟ هەموو ئەمانە درێژە پێدەین بە میوانداری زۆر میوانی ئەزیزان کاک دانا حەزەن کە بەڕێزیان سەرۆکی ئەنجومەنی کارگێڕی کۆمپانیای چاڤیە بۆ وەبەرهێنانی گەشتیاری هاوپشکی تایبەت کاک دانا حەسەن ئێوارە باش و بەخێر بێیت. ئێوارە باش. زۆر بەخێر بێیت. خاتوو دیاری فەرەیدوون ڕاگەیاندنکار و چالاکوانی مافەکانی مرۆڤ. دیاری خان ئێوارە باش. زۆر بەخێر بێی. خاتوو لەنیا عەبدوڵا کە پێشکەشکار و زۆر بەخێر بێی خاتوو لەنیا. هیوادارین بتوانین ئەمڕۆ جیا لەوەی کە هەندێک لە ڤیدیۆکان و وێنەکانی ئەو ڕۆژە بگوازینەوە و بشتوانین تەواوی ئەو باسانەی کە تایبەتمەندە بۆی کە ئەم گەنجانەم هۆکاریان بۆ کرد و ئەم ڕق و قینەیە گەڕێتەوە بۆ ئێستا یاخود لە مێژینەیە قسەی زیاترەکەین و گەڕێمەوە لاتان هاوکارانم لە کۆنترۆڵ پێم وڵێن کە ڤیدیۆکە ئامادەیە پێکەوەی بینین و درێژادین بە گفتوگۆکان فەرمونون. ئێوارەی بیستی سێی 2016 بە ئامادەبوونی چەند هونەرمەندێکی میللی و ژمارەیەکی یەکجار زۆر لە هاوڵاتیان لە چاڤیلاندی شاری سلێمانی کە ئامادەکاری کرابوو بۆ ڕێوڕەسمی ئاهەنگی نەورۆز و کردنەوەی ئاگری نەورۆز بەڵام بەهۆی دروستبوونی گرژی و پشێویەوە نەتوانرا ئاهەنگەکە ساز بدرێت و ئەنجام بدرێت. هاوکات پێشکەشکاری بەرنامەکە کە لەنیا عەبدوڵڵا بوو لە بەشێکدا داوا لە هاوڵاتیان دەکات کە ئارام بگرن و وردە وردە دەست دەکەین بە بەرنامەکە بەڵام بەهۆی دروستبوونی بژێوی لەنێو ئاهەنگەکەدا لەلایەن کۆمەڵێک کەسەوە کە نەتوانرا بەردەوامی بە ئاهەنگەکە بدرێت و هێرشیان هێنایە سەر شوێنی ئامادەکارییەکە و ڕووبەڕووی ستافەکە بوونەوە بە بەکارهێنانی چەقۆ و دەمانچە و گڕتێبەردانی ئەو ئوتۆمبێلانەی کە لەوێدا دانرابوون بۆ ئامادەکارییەکە. لە کاتی گەمارۆدانی چەندین هاوڵاتی و ستافی کەناڵی ئێن ئاڕ تی دوو بۆ چەند کاتژمێرێک لە ناو یەکێک لە بیناکانی ناو چاڤیلاند، زیاتر لە چەند پەیوەندییەک کراوە بە هێزە ئەمنییەکان و هێزەکانی ئاسایش بەڵام لەو کاتەدا کەس بە هانای ئەو هاوڵاتیانەوە نەچووە تا چەند کاتژمێرێک دواتر. هاوکات بەپێی ئەو بەڵگەنامانەی کە چاڤیلاندی گەشتیاری بڵاویکردۆتەوە کە هەفتەیەک بەر لە ئاهەنگەکە ئاسایش و هێزە ئەمنییەکانیان تێدا ئاگادار کردۆتەوە کە لە ئاهەنگەکەدا ئامادە بن و داوای پاراستنی ئاسایشی ئاهەنگەکە کراوە. دووبارە سڵاوتان لێبێ ڤیدیۆکە نوێ نییە هەمومانە ڤیددیویانەمان بینی و بە زیادیشەوە مانەوەی قسەی زیاتر بکەین زانین بەڕێز کاکدانا ڕووەکەمە بەڕێزتان بزانین هۆکاری ئەم توندوتیژی و نانەوەی پشێوێ لەلایەن کۆمەڵێک لە گەنجانەوە نەکەویان چونکە زۆربیان و هەمووشیان هاتون بۆ بەسەربردنی کاتێکی خۆش بەڵام ئەو کەس ئەو چەند کەسێک کە لەوێ بوون پشێویان نانەوە بەڕی بەڕێستان هۆکارەکەی بۆ چیە گەڕێنیتەوە؟ بەڵێ زۆر سپاس دەکەم شارەخان سپاسی کەناڵی NRT دووەکەم کە ئەم دەرفەتەی یا بە ئێمە بۆ بینەرانی خۆشەویست کە کەناڵەکە و بۆ هەوادارانی کەناڵەکە و بۆ گەشتیارە بەڕێزانەی کە ڕوومان تێیەکەن ساڵانە هەندێک ڕوونکردنەوە بەم هۆکاری توندوتیژی توندوتیژی شتێک نییە بڵێ نییە نییە نەبوو هەر ناشبێ ببێت توندوتیژی لە هەموو شوێنێک هەیە جا توندوتیژی سێ چوار نەوعی هەیە توندوتیژیەک هەیە داخلیە لەگەڵ خۆتە توندوتیژیەکەی خۆت و کۆمەڵگایە توندوتیژیەکەی هی دەسەڵاتە ئەم سێ ئاستە توندوتیژی تایە ینی ئێکرد ئەمانە لای بەلای منەوە ئاسایی بوو دە دوانزە گەنج مەسەلەن بگەنە ئەو حاڵەتەی کە بێزار بن و ڕقیان لە شتەکان بێتەوانێ چکە بۆ نەچوونەتە ئەو سیستمە پەروەردە جوانەی کە با بڵین چۆن ئاشتی ئاشتی لەگەڵ خۆیانە لە داخلی خۆیانە ئاشتیان تیا بچێنرێ ئەمانە لە هەموو کۆمەلگایەکە هەیە برۆ ینی ئەبوو مەسەل لە هەموو شتێکا لە هەموو شوێنەکان توتوتیژی هەیە لە ستادیۆمێکا یاریەکە بێ فتبۆڵێن لە بینی دوو تیما لە بەینی هاندەرەکانا توندوتیژی هەبووە یانی ئەمانەمان بینی و ئەشی بینینەوانێ لە هەموو واتە شوێنێک. ئەمەی کە ڕوویدا بە ڕەئی بەڕێزتان شتێکی ئاسایی بوو؟ بە ڕای من ئەمە ئاساییە لە هەموو شوێنێک ئەبێت یانی لەسەر جادە ئەبێت لە بۆنەیەکانا ئەبێت لە لە سەیرانەکانا لەسەر جادەکان مەسەلەن من دوێنێ هاتمەوانێ لەسەر جادە دوو سەیرانکەر هاتبوون لێکتریان یان نەمزانی چییە مەوزوعەکە دوو سەیارە وەستابوون بەڵام ئەمە ئەبێ ئەکرێ مەسەلەن قسەی لەسەر بکرێ ئەکرێ کە مەسەلەن بۆ ئەمە وایە ئەمە ئیتر زۆر کێشەیە ئەمە ئەم مەوزوعە. باشە بەڕێزتان وەکو سەرۆکی ئەنجومەنی کارگێڕی چاڤی ئەتوانی شیکارێکی وردترمان بیتێ بۆ ڕووداوەکە و بۆ دنیابینی ئێوە بۆ ڕووداوە؟ خۆی ئەگەر بتێ و نەتێتەوە پرۆژە گەورەیە پرۆژەی چاڤیلاند پرۆژەیەکە بۆ بە سمبولی شاری سلەیمانی بۆ بە سمبولێک بۆ گەشتیاری لە هەموو هەرێمی کوردستانە لە زاخۆ هەتا خانەقین خەڵک فەخری پێوەکە هەتا لە بەغا و لە بەسرە و لەمانە ینی تۆ زۆر نووسین لەسەرمان نووسراوە گەر بیخوێنەوانە یەکێکە لە پرۆژە گەورەکان کە ئیتر پێڵێن پرۆژەیەکی متەکامل integrated ئەمە متەکاملەکەی لە چیایە واتە گەشتیار کە یەتە ژوورەوە ئیتر خۆی داخلی بەرنمەیەگە بێ خۆی ئاگای لە خۆی نییە داخلی بەرنمەیەگە بی پرۆژەکە وایە ڕادەهێنێ وەکو دیزنیلاند مەسەلەن ئیتر ئەزانی بچی بۆ چوو ئەزانی چی بکەی ئەزانی کە ئیسراحەت بکەی هەموو ئەو شوێن و مەرافقانەی تایە کە تۆ پەکت ناکەوێت لە ناو پرۆژەیە بێجگە لەوە کە دایمە مەسەلەن ئەو پرۆژەیە سەوزایەکی لە سا حەفتای سەوزاییە 380 دۆنم لە سا حەفتای سەوزایی تۆ هەوای پاک هەڵەمژی کاتی تاویەوە مێشکت ڕیلاکسە بێ ئیسراحەتەکەی ئێمە خۆمان کە بازە ڕۆژێ دەوامەکەین چین سەردانەکەین ئەگەر لە ناو شاریش بێزار بین کاچینە ئەوێ مێشکمان زیاتر ئەکرێتەوانێ شتەکانە بینینەوە ڕەنگەکان فرێژە بێتەوە لە چاومانە ئەو سەوزایە جوانە و ئەو شاخە لە پاڵمانە و دارستانە جوانە و ئەو غاباتە و ئەو ئەم هەموو ڕەنگە جوانە و ئەم هەموو گەشتیارە جوانە ڕووتییەکام و خۆیان گۆڕیوە ئاڵوواڵە، ئەمە خۆی لە خۆیا با بڵێین سومبولێکە، ئیتر خۆ ئەکرێ ناشبێت تۆ هەموو کەس حەزی لێی بێ و پێی خۆش بێ، چونکە هەیە حەزی پێ نییە، ئەمە بۆ وایە یانی ئەمە بۆ ئەمانە ئەماکەن و ئێمە نیمانە، ئەمە. باشە ڕق و زبری و توندی ئەو کۆمەڵە گەنجە هی چی بوو بۆ چیش بوو؟ وەڵاهی من بۆ دوو سێ لایەنی ئەگەرێم وانێ، لایەنێکیان ئەمانە هاتبوون ئیتر نازانم چی بڵێم هاتبوون خۆیان بە حەقدەوە هاتبوون یعنی حەقدیان تیا بوو هی ئەوەی ئیتر بێزارە لە دەسەڵات بێزارە لە لەم وەزعە بێزارە لەم هەموو کەناڵانە قساکا و بێزارە لە با بڵین لە چەق بەستنی ئەم وەزعە سیاسی کە ئێستا لە کوردستانە هەیە و لە ناحیە ئابوورێکە و اقتصادێکە و لە شەڕی شەڕی با بڵین شەڕی دژە تیرۆر و ئەمانە هەمووی ئەم گەنجە دیتر محاکاتەکە ڕۆژگا ڕۆژانە ئەمەی بەرەکەوێ ئەم ئەم هەموو شتەی بەرەکەوێ و ئیتر ئەم حەقدە کۆ بێتەوە یا ڕۆژێکی وایەتە لای من یاتە ناو چاویلاند سیرەکە سەربەستە لە شوێنێکە ئەمینە کەس نایە بەلایە یان ئیتر دەستی خۆیەوە شێنێ انتقامەکە کاتەوانێ لێ باشە ئەگەڕێم وەلات کاکدانا دیاری خان کاکدانا ئاماژەی بەوە کرد کە لە دوای هەموو پشێوی کە دروست ئەبێ لەلایەن گەنجەکانەوە هۆکارەکەی بۆ گەڕێتەوە کە سیستەمە سیاسیەکە تەنگی پێڵچنیوە، پێت وایە کە لە دوایەوەی کۆمەڵ شکست ئەهێنێ و هیلاک و ماندووە بێ ئەبێت تاکیش دەستبەرداری ئەو دۆخە ببێ یاخود گەنجان دەستبەردار ببن؟ بۆ ئەوەی کاکدانا ڕاستەکە ئەو شتانە هەیە بەڵام ئێمە پێویستمان پێ تاکەکانمان بەڕاستی ئاشناکەینەوە بە خۆشەویستی. ئێمە ئێستا تاکەکانمان هەست دەکەین ئەوەی کە دوێنێ پێ دوێنێ و پێرەکە ڕوویا با بڵێن ئەوەی کە لە چاڤیلان ڕوویا ئەگەر سێری شێوازی گەنجەکان بکەی هەمووی گەنجن هەمویان تەمەنەکانیان ئەزانی لە چ سدورێکە کۆبۆتەوە ئەمە وای لێ کردوون ئەم گەنجانە چۆن ئەڵێی هیچ ئینتیمایەکیان نەما من لە یەکەم لە سەرەتاوەم بۆ خۆشەویستی دایانماوە کە نازان ئەگەر کەسێک هەستێکی خۆشەویستی تیا بێت مەرج نییە خۆشەویستەکەی مە ئەگەر کە ئەڵین خۆشەویستی خۆ خۆشەویستی مەرج نییە تۆ بۆ تاکی بەرامبەرە بێت ڕەگەزی نییە بەرامبەر ڕەگەزی مێ من تۆ کە خۆشەویستی و نەما بەرامبەر بە خودی خۆ من بەزەیم بۆ گەنجانە هاتۆ کە ئەو شێوازیان بەکارە هێنا لە ناخا مردوون لە ناخا مردوون پێویستە بە بە پرسیارەکەی خۆتە کەوت پێویستە ئەمە ئەو تاکانە دروستکەینەوە ئێمە هەوڵ بین ئەو تاکانە هیوایەکیان بینەوە ژیانێکیان بینەوە وایان لێ بکەین کە ئەو تاکانە دنیا لەوە پێک نەهاتوو کە ئێمە ڕق و کینە لە ناخمانە بێت هەموو شتێ هەموو شتێ لەم لەم دنیا جوانی کە ئێمە تیا ئەژین هەتا ئەو ساتەی کە ئەمرین و ئەچینە دنیایەکی ترەوە ئێمە ئەگەر بە خۆشەویستی نەیبینە سەر بە ڕق و بەکینە هەر لە مناڵی و لە ناخمانە بچەسپێت دڵنیا بە قەت سەرکەوتوو نابین. ئەوەشی کە لە ناو چاڤیلاندا ڕووییا ئێمە ناتوانین با بڵێین گشتگیرێکین لەسەر هەموو ئاستی هەرێمی کوردستانیا لەسەر ئاستی سلەیمانیا با بڵین کە ئەم کارەساتە ڕۆیەوە ئێستا کە کەسێ لە دەرەوەی سلەیمانی بێت ئەم کارەساتی دیبێت ئەڵێ ئەوە سلەیمانی ئەمە ڕوو چۆن ئەڵێ ئەمە ڕووی شاری سلێمانی من بە پێچەوانەوە ئەڵێم ئەمە ڕووی شاری سلێمانی نایەتەوە بە ئێمە ئەو تاکانی ئێمە پێویستی پێیەتی لەلایەنی پەروەردەوە لەلایەنی کۆمەڵە لەلایەنی بەرپرسان و من کاڵم بەرپرسان با بەرپرسان بە هەڵە تێنەگەر بەرپرسانی پەروەردەکردن بەرپرسانی حکومت ئەوانی کە لەو کارەیە کارەکەن بێنەوە جارێک کە ژیان بنەوە بە گەنجەکان ژیان بنەوە ئێمە لەم ئاستی ئێستا کە تیاین من کاک دانا لەوانەیە تەمەنێک بەڵام ئێوە تۆ لە ناخان گەنجترێکن لە ئێمە ئێمە لە تەمەنێکا سەردەمێکمان بەسەر بردووە بە ناخۆشی هێنامانە لەو ساتەوە تا ئێستا ئەمە بە ناخۆشی هێنامانە و کاک داناش خۆی لەوانە شایەت حاڵ بێ کەسانی تر شایەت حاڵ بێ بەوە هەتا سەردەمی حیزبی بەعس بوو کێشە کێشی حیزمی بەعس بوو ئێمە دڵمان خۆش بوو ئازادیەکمان بەرقەرار کرد لە ڕاپەڕینەکە ئێمە ئازاد بووین و هاتینە سەر بەڵام لە پای ئازادیەکە وردە وردە ئەوەی کە ئێستا ئەیبینین و بە تایبەتی لەم دوو ساڵەی کۆتاییە ئێمە بە قەیرانێکی زۆر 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 هەستیارە تێئەپەڕین ئەو قەیرانەش کاری کردوتە سەر هەموو تاکێکی ناو ئەم هەرێمە بە تایبەتی لە ناو هەموو تاکێکی ماڵەکانە بگرە تۆ چیتە ناو ماڵەکەی خۆتەوە هەر ماڵێک ئەچی لە ئەندامێکی بچووکیەوە ئەگەر تەمەنی پێ ساڵان بێ تەمەنێکی باخچەی هەبێت هەتا گەورەکەی بتەوێ نەتەوێ کاریگەری ڕاگەیاندنەکان تیڤیەکان کە ئەکرێتەوە کاریگەری کردوەتە سەری ڕەنگدانەوەیەکی یاوەتەوە لەسەری ئەم گەنجانی ئێمەش لەم کاتی ئێمە ئێستا گەنجانی ئێمە چی هەیە ئەوەی هەیەتی و نیەتی با پێ بڵم کوا دەستگیرەکان کێ دەستی گرتوون کوا ئەو شوێنانی کە پێویستە بۆیان گەنجانمان هێز و توانایەکی تایە ئەگەر بێت مەم گەنجانە هێز و تواناکانیان بۆ بەرنین نمونەی ئەوەی چاویلان دێتەوە بەرچاومان. پێت وایە حکومەت لە چارەکە سەدەی ڕابردوو بگرە زیاتریش چی کردووە و چ شتێکی کردووە بۆی کە جارێکی تر نەوەی دروست پەروەردە بکاتەوە؟ بەداخەوە من لەوانەیە ئێستا بڵێن گەشبین نیم، ڕەشبینانە بیرەکاتەوە. لە دوای ڕاپەڕینەوە کار کرا بەڵام کارێکی زۆر زۆر لاواز، کارێک کە ئەوەشی کراوە خەریکە لەبار ئەچێت. ئەوەشی کە کراوە بۆ گەنجان لەبار ئەچێ کۆمەڵێک کار کرا ناڵێم نا کۆمەڵێک کار کراوە بەڵام گەنجان فەرامۆش کراون گەنجانی ئێمە زۆر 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 بێبەش کرا ئەگەر بێت و گەنجانی ئێمە فەرامۆش نەکرابێت و دەرگایەکی بۆ کرابێتەوە لەلایەن حکومەتەوە لە هەچ بوارێکا بێت ئێمە بە لێشاو ئەو گەنجانە ناچن بۆ دەرەوەی وڵات بە لێشاو هەواڵی مردن و سەرنگومبوونی گەنجانمان لە دەریای ئیجە نابینینەوە. چەنەها ماڵ هەیە لەم ماوەیە ماڵی وێران بوو. تەرمەکانیان نادۆزرێتەوە. ئەمە ئەگەر کاری بۆ بکرێت کەس هەیە لە وڵاتەکەی خۆی دەرچێت؟ هیچ کەسێک هەیە لە خاک و زێدی خۆی باڵ بگرێت و بڕوا بڕۆتە دەرەوە؟ ئێمە پێویستمان پێیە گەنجەکان بێنینەوە ژیانیان بۆ دروست کەینەوە ئەمەش بە ئێمە ناکرێت ئەبێ کولی تاکێ لە لای خۆی هەوڵی بەبە لە سەرو هەموو شێوە ئەبێ حکومت دەسەڵات بەرپرسان کە تایبەتن بەو ئینانە بەڵام بەداخەوە دەسەڵات بە تایبەتی ئەم ئەم دوو ساڵێک کۆتایی بە کۆمەڵێ. کارەوە خەڵکەکەیان مەشغوڵ کردووە بە کۆمەڵێ یانی ڕۆژانە ئێمە خۆمان کە بەم تەمەنەوەین بێزار بووین لە ڕووی ڕاگەیاندنەکانەوە و بە تایبەتی ڕاگەیاندنی کە سەر بە دەزگا حیزبیەکانە هەر یەکە و دەردی عەرەبەکە ئەڵێ کل من یغنی علی لیلا هەر یەکە بە شان و باڵی خۆیان هەڵێ بەسەر بەرهەمەکان و دەستکەوتەکانی خۆی بەڵام ئایا ئەو بەرهەم و دەستکەوتانە کووە بۆ کێ بووە؟ گەنجەکانمان هیلاک بوون، گەنجەکانمان پێویستی بەوە نییە ئەگەر سەردەمانی ئێمە یاخو با بڵێن وەکو کاک دانا و پێشرووتر و ئەو بە ئەو بەرپرسە بەڕێزانی کە خەباتیان بۆ کردوین و لە شاخ بوون و ئێستا هاتوونەتەوە ئەم ژیانەی کە ئەم ئازادی بەرقەرارمان کردووە و هیوادارم ئەم ئەم ئازیادە لە دەست نین و هەوڵ بین بەرەو باشتری بەرین چون ئێمە تاڵاوی ترمان زۆر بینیوە. گەنجێک کە لە دوای ڕاپەڕین لەدایک بووە، لە نەوەکانی دوای ڕاپەڕینە، هیچ نازانێت، گوناحی چییە ئێمە ڕابردووی خۆمان بەوان بفرۆشینەوە؟ ئێمە ئەوانەی پێشتر هەرچیەکەکە ئەڵێ من ئەوەم کرد، من زیندانی سیاسی بووم، من لە شاخ بووم، من وا بووم، من وا بووم، من وا بووم، بەڵام لە هەمان کاتە ئەوەی هەوڵی بۆ ئەیا و دەستکەوتی بۆ بکا بۆ خۆیەتی، بۆ گەنجەکە نییە. ئێمە پێویستمان پێ کردمان ئێستا هەر بۆ نمونەیەک دایک و باوکێک کە کۆرپەیەک دروست دەکەن بە خێویەکەن ئەو کۆرپێ تاگاتە با بڵین دوا قۆناغی خوێندنی و ئەتر بە هەچ پلەیەکەکات پێویست ناکە چ دایکەکە چ باوکەکە کە ئەو ئەو کۆرپەی گەشت بەو ئاواتەی تۆ بی تۆ بەڕویا بڵێ من بەخێوم کردی ئەگەر من نەبوومایە نەئەگەشتی بەو بەو بڕوانامەیە تۆ نەئەگەشتی بەو ژیانی کە ئێستا تیایەتی ئێستا ئێمە وامان لێ هاتووە دەسەڵاتداران وامان پێڵن ئێمە وامان کرد ئەبێ ئێمە بیخۆین نە خۆی ئەبێ هەر وابێت ئەوان وا ئەڵێن ئێمە وامان کرد ئەبێ ئێمە نە تۆ کردێ سەرسەر و سەرچاو کەس بەدەر نییە لەم کوردستانەیە پشکی ئازاری ئەو سەردەمی نەچەشت بێ بە هەموو شێوازەکانیان بێت باشە دیاری خانە گەڕێم وەلات گفتوگۆی زیاترەکەین ئەچمە لای لەنیاخان کە یەکێکە لە پێشکەشکارە دێرینە و ئەکتیڤەکانیان ناڵتی دووە هاوکاتیش بیرۆکەی پرۆگرامەکە لای لەنیا خان خۆیەتی ئەچمە لای و بزانم ئەم بیرۆکەیە چۆن بوو و چۆن هیوات هەیە بۆ دەستپێکێکی باشتر و دەست درێژەدان بۆ پرۆگرامی کە خۆت ئەگەر ڕێگەم بیت بە کورتی زۆر سپاسی هەموو هاوڕیان مەکەم بەڕاستی لایەنی چاکمان خوارد زۆر سپاس و دۆخێکی زۆر ناخۆش بوو لەوێ بەڵام ئێمە هەموو کات بەردەوامین هیچ کات ناوەستین پرۆگرامەکە 23 من پێش ئەوە بە چەند هەفتەیەک لەگەڵ هەموو هاوڕێیانی چاڤیلاند و ئێرە کۆبووینەوانێ کە پرۆگرامێکی تایبەت بکەین بۆ نەورۆز نەک هەر بۆ شارە جوانەکی سلەیمانی بەڵکو بۆ چوار پارچەی کوردستانە کە لە ناو چاڤیلاندا ئاهەنگێک ساز بکەین و هەروەکو ڕۆژانی ئاسایی تۆ بتانی بیتە ژوورەوانێ و گوێ لە گۆرانیەکی خۆش بکریت و کاتێک بەسەر بەریت کە دوور بە لەو کێشانەی کە ڕۆژانە هەیە بە تایبەتی لەم ڕۆژەیە کە قەیرانێک ڕووی کردوتە کوردستان. هەمووان ڕازی بوون لەبەر ئەوەی کە ئەو پرۆگرامە بکرێت پرۆگرامەکە ڕیکلامی ڕۆیشت و ماوەیەک کە چاوەڕوان بن 23 لەگەڵتان نەبین 23 ئەوە بوو لە دوانزەوە هاوڕیانی NRTHD ئەیانگواستەوانێک کە خەڵکێکی ئێجگار زۆر زۆری لێ بوو تاوەکو نزیکی چوار و ئەوانە لەبەرەوەی قەڵەباڵغێکی زۆر بوتیان لە نیا بڕۆ سەستیش تاوەکو بتانی پێیان بڵی کاتێکی زۆر کەممان ماوە منیش چوومە سەر ستەیج پێیان بڵێم کاتێکی زۆر کەممان ماوە هونەرمەندەکان یەنە دەرەوە و گوێ لە گۆرانیە گرن گوێ لە خۆشیەکانە گرن بڕگەکانی پرۆگرامەکە بینن بەڵام بەداخەوە ئەوە بوو کە ڕوویە باشە ئەو ژمارانەی کە گەیشتنە لای تۆ بە ژمارە بە تەحدید ژماری سەردانکەران بۆ ناو چاڤیلان چەند بوون و بە چای خۆت ئەدبینی کە ژماری و کەسانی کە تێکدەرن بۆ نمونە چەند بوون بە تەقدیر یاخود بە نزیکەی ژماری و کەسانی کە تێکدەر بوون چەند بوون؟ چاڤیلان زۆر گەورەیە هەمووان نەزانین بەڕاستی تا سیر دەکرد ڕەشی بوو ینی هەر خەڵک بوو هەست زۆر زۆر بوو خەڵکێکی هێشگا زۆر زۆری لێ بوو و هەر تەنها سلێمانی نەبوو بەڵکو هەر چوار پارچەی کوردستان لی بوو چەنەها پاس لە شار و شارۆچکەکانەوە هاتبوون چەنەها پاس لە ڕۆژهڵاتی کوردستانەوە داخلی ئەم دیو بوو ینی یەجگار زۆر زۆر بوو و ئەو کەسانی کە دەستیان پێکرد من لە ڤیددیوکەشا بینیمان. پێشێک هەیە کاڵین مێنە سەرەوە بۆ لە بروی بتوانین مسەوەڕەکانمان بە ئاسانی بتوانێت بیگوازێتەوانێ و بتوانین هونەرمەندەکان بە ئاسانی گۆرانی بڵێن بەڵام بەداخەوە لەوێ هاتن کە هاتن تقریبن بیسکەسێکە بوون سەرکەوتن بەسە محاجەرەکانە و هاتنەم دیەوە ئیتر لەو بیسکەسەیە ڕێگریانە کرد براسکوریتەکانی لێ بوو ڕێگریانە کرد بەڵام زۆرتر بوون کە زۆرتر بوون یانی باشە نەمانتوانی. زۆر شت هەیە جێگەی پرسیار و گومانە هەم لای تەواوی کارمەندانی ئەناڕتی دوو ئەناڕتی یەک و و هەموو ئەوانەی تریش کە لە دەرەوەن برا سکرۆتەکان بۆ نەیانتوانی پشکنینی ئەو خەڵکە بکەن کە چەقۆیان پێ بووە کە دەمانچەیان پێ بووە کە بابەتی ئاگرکردنەوە و چەرخ و هەموو شتانەی کە مەترسی دروست دەکات بۆ هونەرمەندەکان بۆ برایانی مسەوەر و ڕووناکی و دەنگ و پێشکەشکار و هەموو کارمەندانەی تریش کە شارا گیان هەمووان داخلی چاڤیلاند بووین ئەبینین چەند درگایەکی هەیە چاڤیلاند لە ڕێی دەرگاکانەوە تۆ کۆنتترۆڵ ئەکرێ اینجا چیتە ژوورەوانێ چەند هاوڕێیەکمان لەوێ کۆنتترۆڵ دەکات ئەت پشکێ تاوەکو بچیتە ژوورەوە ئەو کە جاران چوار کەس بوون بەڵام ئەو ڕۆژە بوو بوون بە شەش و هەشت ئەوەنە زۆر بوون بەڵام لە خوارەوە دەست پێکرابوو ئەم شتیانی لە خوارەوە عەزێت ایرابوون بەسە محاجەرەکانە هاتبوونە ئەم دیوانێ لە ڕێگەی دیوارەکانەوە هاتبوونە ئەم دیوانێ یانی ئەوە نەبوو لە ڕێگەی کۆنترۆڵەوە ئەم شتانە بێتە ژوورەوە. ڕاستە تۆ بۆت نییە تەنانەت چەقۆیەکی بەسیت لەگەڵ خۆتا داغڵی چاڤیلاند کەی. بەڵام ئەو ڕۆژە هەموو شتێ داغڵ بووبوو. تەنانەت کاتێ لەسەر stage ەکە بوو من یەکەم تەقەمێنی گەیشتە لام کە ئەم شتانە مەمنوعە و کاک داناش ئەزانێ بە هیچ جۆرێک نا داغڵی چاڤیلاند نابێت. بەڵام لە خوارەوە دەستی پێکردبوو شتەکە و گەیشتبووە سەرەوە. باشە هیوات هەیە بۆ ئەوەی کە هیچ پرۆگرامێکی جوانت هەیە چەندین زانیاری و چێشە بەخشیت بە خەڵک بەڵام هیوات هەیە بۆی هەمان پرۆگرام لە چاڤیلاند و بەڕێکەوتن لەگەڵ هەر کۆمپانیاکی تری ڕیکلام و بازرگانیا بێ پێکەوە کار بکەن و جارێکی تر هەمان هونەرمەندان بێنەوە سەر stage ەکە و کار بکەن. من لێرەوە بە هەموو بینەران ئەڵێم بە زووترین کات گەورەترین کۆنسێرت ئەنجامینەوە لە چاڤیلاند. ئەمە جێگەی خۆشحاڵیە کە هەرگیز کەس ناتوانێت موسسەیەکی گەورەی ئەلامی وەکو NRT HD یاخود NRT دوو شکست پێبێنێ یاخود بسووتێنێ پێ دوایە ئەم جارە ژمارێکی زۆر زۆرتر لە خەڵک بێنەوە بۆ هەڵبەت ئێمە سێ هونەرمەندی زۆر خۆشەویستمان لا بۆ ڕۆژە ئەوانیش هەڵبەت لەو شوێنەیە بوون کە ئێمەی لێ بوون و بەسەرمان هات خەڵکێکی ئێجگار زۆر لەبەر خاتری ئەوان هاتبوون دڵنیام ئەم جارە ئەگەر دەست پێ بکەینەوانێ و کۆنسێرتێکی تر بکەینەوانێ دڵنیام لەوە زیاترە بێتەوە. ئومێدت هەیە کە گەنجی باشترم جارە بێتە ناوەوە و باگڕوتینێکی باشتر و وە بە تاکید من یەک ئەمەوێ یەک شت بڵێم من سوپاسی ئەو هاوڕێیان ناکەم و خەڵکی کوردستان بەعام زۆر پشتگیری منیان کردووە زۆر سوپاس من کچی هەموو ماڵێکی ئەم کوردستانم باسی ئەوە کرا کاتێکە کۆنسێرتێ بکەین و بکەینەوانێ لەوێ هەستێکی ناخۆشم هەبوو لە ناو چاڤیلاندا چکۆم بە تەنیا بووم بەڕاستی بەڵام کۆمەڵێک گەنجی باشیشی لێ بوو لەوێ شەرت ئەوە ئەیان وت خەڵکی سلەیمانیە هەمووی واکات نا نابێ ئێمە ناوچە و ناوچەگەرایەتی بڵین لەبەرەوەی چاڤیلان ئەو ڕۆژە چوارپارچەی کوردستانی لێ بوو خەڵکێکی ئێجگار زۆری لێ بوو بەڵام لە تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر ئەمان بینیان وت شاری سلەیمانی ئەها چی کرد نا شاری سلەیمانی نییە شاری هەولێر نییە هیچ شارێک نییە بەڵکو هەر چوارپارچەی کوردستانی لێ بوو ئێمە ناتوانین بڵین ئەم شوێنەیە ئێرەیە ئەم کەسێ باشە چی بەو بینەرانی خۆت ئەڵێیت کە ئەو ڕۆژە لەوێ بوون و بە گڕوتینێکی زۆر زۆرەوە بەڕاستی هاتبوون و بلیتیان بڕی بوو بۆی گوێ لەو هونەرمەندانە بگرن بەڵام نەیانتوانی. تەبعەن من وتم خەڵکێکی ئێجگار زۆر هاتووە هیلاکی ڕێگەی چێشتووە پارەیەکی سەرف کردووە لە ڕێگە کە تا بگاتە چاڤیلان بەڕاستی کاتێک کە من ڕۆشتم بۆ چاڤیلان بینیم ئەم سەراوسەری شەستی هەمووی گیراوە یانی مەجالی هیچ شتێ نەبوو بۆ لەبەر ئەمە گڕوتینێکیان نەبوو حەزێکیان هەبوو بێنە ناو چاڤیلان گوێیەک لە گۆرانی بگرن کەش و هەوایەکی خۆشی چاڤیلان بەڕێ بکەن ئەو ڕۆژە بەڵام کە ئەوە ڕوویە بەڕاستی کارەسات بوو. ئەگەڕێمەوە لاتان سۆ باسی زیاترەکەین بەڵام وچانێک وەرەگرین و دووبارە ئەگەڕێنەوە. دووبارە سڵاوتان لێبێ درێژادین بە گفتوگۆکان کاک دانایە مۆلای بەڕێزتان بزانین کار و چالاکیەکانی ئێوە وە خۆ ئامادەکردنەکانتان بۆ ئەم کارە هونەریە بۆم پرۆژە هونەریە لە پێشوەختدا چۆن بوو؟ شارەخان ئێمە تۆ ئێستا ئەم بەرنامەیە تەقدیمەکەیت ڕەنگە 24 ساعت خۆ ئامادەکاری بۆ کردبێ هەموو لایەنەکانن لێکگاوەتەوانێ بۆ ئەوەی بە جوانترین شێوەم بەرنمەیە تەقدیم بکەی بەبێ ئەوەی تووشی هیچ دابڕانێک ببین. ئێمە تەوان حتمیان خۆمان یەکەم بەرنامەمان نییە لەو شوێنە یکین لە چاویلاند ئێمە چەندین کۆنسێرتی ترمان کردو پێشتر چەندین event ی کەمان کردووە و ینی بۆی بزانیت باشتر ئێمە event مان هەیە لە ئێستاوە بەرنمەیەکی تێر و بڕمان کرد تا هەموو مەوسمە تا زستان ئێمە event ەکەین مانگانە هەفتانە ئەمە هەمووی ئامادەکاریمان بۆ کردو هەموو لایەنەکانیمان لێک گاوەتەوە سم بۆ نمونە کە ئێمە event ێکەکەین یەکەم شت ئەمنیەت و سەلامەتی گەشتیار حسابەکەین پێش هەموو شتێک ئەمنیەت و سەلامەتی گەشتیار بە خۆمان ناکرێت تەنها بە کۆمپانیای با بڵین security ەکە ناکرێت کە عقدی هەیە لەگەڵمانە و گرێبەستی کردو بۆ حیمایەکردن لە دەرەوەی سیاجەکانیش ئیتر با بڵین دەستگا بەرپرسەکانی ناو شاری سلەیمانیە کە بێ هاوکاریمان بکەن ئێمە ئەم تەنسیقەمان کردو چەندین جاریش وتومانەتوانێ پێشەوەی ئەم پرۆگرام و ئەم کۆنسێرتە بکرێ ئێمە پەیوەندیمان کردووە بە ڕسمی بە نووسراو بە فێربەڵی بە تەلەفۆن ئیتمئنانیان ناینێ هەموو لایەنەکان وتیان ئێوە خەمتان نەبێ و بە دەستمان گەیشتووە و ئەزانین چیەکەین و بڕۆن ئیشی خۆتان بکەن یعنی کەسێک کەسێک نەبوو بە ئێمە بڵێ مەیکەن کەسێک نەبوو بڵێ و event ە مەکەنەوە. باشە بۆ پشتگیریکردن و پشتیوانیکردنی پڕۆژە هونەرییەکەوە بۆ پاراستنی سەلامەتی هاوڵاتیان و ئەو کەسانەی کە لەوێدا بوون هێزە ئەمنییەکان هاتنە لای ئێوە؟ چونکە قسەیەک هەیە وترێت ئێوە بە نووسراوی فەڕمی پێتان داون بەڵام وەڵامیان نەبووە یاخود وەڵامیان هەبوو کەسیان نەناردووە ئەمانەی ڕاستیەکان لە زاری بەڕێزتانەوە بزانین. خۆی ئێمە کتابمان کردووە پێش ئەوە بە دەڕۆژ کتابمان کردووە بۆ لایەنە پەیوەندیدارەکان بۆ دەزگا ئەمنیەکان بۆ قایمقامیەت بۆ ئاسایش سلێمانی بۆ 104 بۆ با بڵین حتا بۆ بەرگری شارستانی بۆ چالاکە مەدەنیەکان ئەمانەمان هەمووی بە کتابی ڕسمی تەبلیغمان کردوون و ئاگادارمان کردو تۆ کە ڕۆژە event ێکی وا هەیە و تکایە هاوکاریمان کردن بە ناردنی هێز ئەمە ئیتر باشە پێش دەستپێکردنی چالاکیەکە هێزە ئەمنیەکان گەیشتنە لای ئێوە بۆ ئامادەبوون لە ڕوودانی هەر کارێک؟ منەوەی بینیم هێزە ئەمنیەکان لە دەرەوەی پرۆژەکە بوون لە دەرەوەی پرۆژەکە بوون نیەتی ئەویان نەبوو بێنە ژوورەوە. ئەی پەیوەندیەکانی ئێوە وەکو ئەو وا باست کرد ئێمە پەیوەندی تەلەفونیشمان هەبووە نەکرا لە ڕێی تەلەفونەوە پێیان بڵیت کە هێزە ئەمنی لە دەرەوە ڕاناگیرێ بێ بهێندرێتە ناوەوە؟ شارا خان ژمارەی تەلەفۆنەکان نازانم چەند تەلەفۆنمان کردووە ئەمەنەمان تەلەفۆن کردووە ئەوەی دەستمان بیگاتێ ئەوەی بیناسین ئەوەی بمان ناسێ. کەواتە بۆ هاوکاری نەکران؟ هاوکارەکە چۆن بوو یان و ئێمە پەیوەندیمان بە ناو سیاجەکەی ئێوە نییە ئێمە لە دەرەوە وەستاوین ئەمە وەڵامەکەیان ئەمە لە یاسایە هەیە؟ ئەمە لە یاسا یاسا چییە یاسا تۆ 50 هزار کەس گەشتیار لە ژوورەوەی هاوڵاتی تۆیە هاوڵاتی منە من هاوڵاتی ئەوم دنیاخان هاوڵاتیە پێشەوەی هەر شتێک بین ئێمە هاوڵاتی ئەم وڵاتە نین باشە دەستگا ئەمنیەکان کە ئێمە من و تۆ ئەو دەنگمان پیاون و کە ئەو چۆتەوە جێگای و پلە و پایە و پۆستانە باشە ئەی نابێ بێ بڵێ ئەگەر ئەم ئەم پرۆژە هونەریە لە ناو چاڤیلاندا نەبوایە لە ناوەڕاست و لە ناو جەرگی شاری سلێمانیا بوایە هێزە ئەمنیەکان ئەیانوت ئێمە لە دەرەوەی بەردەرکی سەراوەستین ناچینە پێشەوە یان چی چونکە لەوێش هەر هەمان هاوڵاتین و لە چاڤیلاندیش هەمان هاوڵاتین لەوێ هاونیشتیمانی ئێمەیە لە دەرەوەش هاونیشتیمانی ئێمەیە لەوێ خێزانی لێیە لەوێش خێزانی لێیە بۆچی بەهۆی 20 گەنجەوە دەیان هەزار گەنجی تر بسووتێت بریندار ببێ ئەزێت بخوا چەندین خێزان بە پەلەپەل لە سیاجەکە بڕۆنە دەرەوە بە پەلەپەل مناڵی خۆیان بگرن و بڕۆنە دەرەوە ئەمانە بۆ؟ کێ توانی ئەمە پارێزگاری لە خێزانی خۆی بکا من نایشارمەوە برازاکانم لە دەرەوەی شارەوە هاتبوون بۆ چاڤیلاند هەتا گەڕانەوە من دڵم لایان بوو کەواتە ئەمە ئەرکی کێیە کێ برازاکانی منی پاراست ئاخر حکومەت شارە چی کرد بۆ ئێمە؟ شارە خان فەرقێ لێرە ئەگەر ئەو event ە دەزگایەکی حیزبی بیکردایە بە چاو بە دڵیان پاراست ئەمە فەرقەکەیە لەبەر ئەوەی جیهەتێکی بێلایەن لەبەر ئەوەی 10هزار پشک کە لەو پرۆژەی ئێمە بەشدارە لەبەر ئەوەی کە ئێمە خۆمانی من و تو هاوڵاتی ئەم نیشتیمانەین هەمومان پشکمان هەیە بە منیشەوە لەناو ئەو پرۆژەیە لەبەرەوەی ئێمە کردومانە ئەڵێ مشکلی خۆتانە دەزگا ئەمنێک. باشە چاڤیلاند هی ئێمەیە هی ئەو گەنجانەیە کە لێرە دانیشتوون هی هەموو ئەوانەیە کە لە چوار پارچەی کوردستانەوە ئەو ڕۆژە ڕوویان کردە چاڤیلاند هی هەموو ئێراقە. نەکی شەخسێک و دوان و سیان. ئێوە بەڕێزتان لەوێن یەکە ئیداریەکان ئەبەن بەڕێوە و ئاگاداری ئەو ڕێوکارە یاسایانە بن، بەڵام ئێمە یەین ئەوێ و چێژی لێ بینین. کەواتە حکومەت ئەگەر پارکەکانیشمان بۆ ناکاتەوە و جێگە خۆشەکانمان بۆ ناکاتەوە بۆ بینینی چێژ و جوانیەکانی دنیا و ژیان چی ئەکات؟ با پێت بڵێم. ئەمنیەتیشمان نایەتێ؟ حکومەت موتەمەری بەست، ڕۆژی نۆزدەی مانگ موتەمەریی گەورەیان بەست لە شاری هەولێر. وتیان موئتەمەرەکە مەغزای موئتەمەرەکە ئەڵێ چی؟ ئەڵێ کەمترین ژمارەی گەشتیار ئەمساڵ بووە. لە ساڵی 2013 سێ ملیۆن گەشتیار خۆی کردووە بە هەرێمی کوردستانە. ئەم هەموو دانیشتووە لەم موئتەمەرە هەدەفیان چی بووە؟ ستراتیجیەتمان چی بێ؟ چۆن گەشتیاری کەر ڕاکێشینە ناو هەرێمی کوردستانەوە بۆ ئەوەی برەو بین بە ئابووری هەرێمی کوردستان. خۆتان زان ئێستا اقتصادمان چەقی بەستووە. وایە اقتصادی ئێمە چەقی بەستووە. کەرتی گەشتیاری یەکێکە لە کەرتە گرنگەکان کە هەموو عالم زۆر نیوەی عالم لەسەر کەرتی گەشتیاری ئەژی. دی باشە پرۆژەی چاڤیلان کە پرۆژەی کۆمپانی تایبەتی بە کۆمپانیای چاڤیۆ بۆ بەرهێنانی گەشتیاری و 10000 کەس پشکی تایە ئەمە جوانترین نمونەیە بۆ ئەوەی کە ئەو مؤتەمەرە باس کرێتیایە باشە لەو مؤتەمەرەیە حکوومەتی هەرێم لە گەورەترین دەسەڵات و هەتا بچووکترین کە 400 500 شەریکاتی عالمی هاتووە لە هەولێر ئەڵێ هەدەفمانەوەیە چۆن گەشتیار بێنین ناو هەرێمی کوردستان. بەو خزمەتەی کە کردیان لە بەو خزمەتەی کە کردیان یەک ڕۆژی فەرق بوو ئەم قسەی موئتەمەرەکە و ئەوەی کە ڕووییا نۆزدەی مانگ بوو ئەم موئتەمەرە لە هەولێر بەسترا کە سەرۆکی حکومەتی هەرێم لەوێ بووە کە بیستی مانگ ئێمە ئیڤێنتەکەمان کرد یعنی تۆ سیر کە 24 ساعتی فەرق بوو باشە تۆ ئێمە چۆن گەشتیار بێنینە ناو هەرێمی کوردستانەوە ئێمە چۆن برەوین بە اقتصادی من لە تۆ پرسم ئەمە ئەمە چۆن ئەهێنرێتە من لەم پێشەوە کەناڵەوە لەم گەشتیار؟ کامێرایەوە و لەم لای جەنابتەوە من ئەمە ینی ئێستا هەموو خۆ خەڵک گوێی لێمانە گوێیان لێمانە دی باشە من ئەوە ئەمە کردمان کۆمپانیای چاوی ئەوەی کرد ئەوە ئەو ڕۆژە من بە خۆ گەر کۆمپانیایەکی ئەهلی نەبوایە ئەو چاویە جوانە بە ئێمە ببەخشێت حکومەت نەیەکرد. ئەگەر کۆمپانیایەکی حیزبی بوایە ئەی چۆن ئەو سوالەکەی کۆمپانیایەکی حیزبی بوایە ئێستا وەکو خۆی مابوو بەڵام کوا تەدویری اقتصادی کۆمپانیایەکی باشە حیزبی؟ پێت وایە گەر چاڤی کۆمپانیایەکی حیزبی بیکردایە ئەو ڕووداوەی کە ڕوویدا لە بیستی مانگدا لە چاڤیلاند ئەمەی ئێستا نابوو؟ کۆمپانیایەکی حیزبی بوایە کو چاو و دڵی خۆیانیان پاراست. باش دیاری خان بۆ هەمیشە لە کاتی ڕووداو و بە تایبەت کاتە خۆشەکان لە نەورۆزا لە جەژنا لە یەکیەکە هەمیشە بێت بینەوە هۆش خۆمان یان ڕووداوێکی ناخۆش ڕووەدات وەکو دەرزیەکمان پیا بکەن بڵێن ئەوە ڕوویداوە یعنی بوو پێشتر ئامادەکاریمان بۆ بکردایە پێشتر چاکسازیمان بۆ بکردایە خۆمان پڕچەک کردایە بۆ ئەمە ئەبێت بۆ پێشوەخت ناکرێت ئامادەکاری باشتر بکرێ؟ ئەزانی چۆنە بڵۆکەی من ئێمە ڕاستەکەی ئەو کارەساتە ساتانە لەو هی نابێ ئەوەش بە ئەگەڕێت تۆ بۆ ئەوی ئێمە لەو با بڵین لەو بۆنانە لەو بۆنانەیە تۆ زیاتر زۆرترین کەسایەتی ئەچێتە دەرەوە لەبەرەوەی بۆنەیەکە و تایبەتە و ئیتر بە خۆشیەکانیەوە ئەیباتە سەر لە هەمان کاتیشە ئێمە ئەوە لە یاد نەکەین هیچ با بڵێین کەسایەتیەک لە کەسایەتێکی تر ناچێت کەسایەتی دیاری کەسایەتێکی هەڵچوو قینە و قینێکی تایە کەسایەتی شاراخان کەسایەتێکی هێمن و لەسەر خۆی کەسایەتی ئەم بەڕێزە ئەو هەر یەکە و شێوازێکی ئەچینە ناو کۆمەڵگاکەوە لەوانەیە من لەناو ئەو کۆمەڵی کە من لەگەڵیان ئەوڕۆمیان لەو شوێنەیە کە کۆبوونەوەکە هەیە بتەوێ نەتەوێ بەرێککەوتن هەیە ئایا بەرێککەوتنی جەستەیی بێ، بەرێککەوتنی قسەکردن بێ، بە هەر شێوازێ بەرێککەوتن هەیە. لەوانەیە بەرێککەوتنی بێ لە نیگای چاوێکەوە بێت کە تۆ ئەو نیگایەکەی بەرامبەرەکە و بە هەڵە لێو تێگات. دەروونی من پڕە، دەروونی ئەو هادیە، من پڕم ئەچم بۆی. تۆ بۆ سەیرەکردم؟ یان لەو کۆبنەوەیە شانێ بە شانی یەکەکەوێت. هەموو دەروونەکان هێمنی تیا نیە، هەموو دەروونەکانیش هەڵچوونی تیا نیە، بتەوێ نەتەوێ ئەمە گەڕێتەوە بۆ کەسایەتی و بۆ لایەنی دەروونیەکانیان، لەو کاتەیا بتەوێ نەتەوێ زۆرترین ئەو کارەساتانە لەو کۆبوونەوانە دروست دەبێت، بەڵام لە هەمان کاتیشا دوای ئەو کارەساتە کە ڕوو ئەیات ئەو کەسایەتیان چەند ئەوەی چواردەوری چەندیان هێمن و ئامادەیی تیایە کە ئەو کارەساتە بپارێزێ و بەدەر لەوە ئەگەر وەکو ئەوەی کە با بڵێین نمونەی چاڤیلاند کە ڕوویە ئەگەر ئێمە لایەنە ئەمنیەکان و لایەنەکانی کە ئاسایش ئەگەر لە ناو خەڵکەکە بوونایە و وەکو دوێنێ ئەو بەڕێزەی کە لە بەرنامەکە قسەی کرد و وتی ئێمە بە فەڕمی ڕاستە کراوە بەڵام ئێمە لە دەرەوەی سنووری چاڤیلان ئێمە پارێزگا من لە دەرەوەی سنووری چاڤیلان. تۆ کارەساتەکە لە ناو چاڤیلاند ناڕوویاوە ئەمە یەک دووەمینیشیان گربوونەوەکە لە ناو چاڤیلاندایە خۆ کەسایەتیەکان لەسەر شەقامەکان کۆ نەبوونەتەوە تۆ دەرەوەی شەقامەکەم بۆ پارێزی دوای ئەوە شتێکی کەشی وت وتی ئێمە لە دەر کاتێک گەگەیشتین جادەکە ئەوەنە ئیزدیحام بوو یاخۆ ئەمەنە جەنجاڵی بووە ئێمە دابەزیوین بە پێ یاخو بە پیادە هاتوین بچینە ناو چاڤیلاندەوە من پرسیارێکەکەم لە کاتێکە کە با بڵین کەشتی ڕێڕەوێکی بەرپرسێکە ڕا بە سلەیمانە بە هەر جادەیەکی ئەم هەرێمی کوردستانە کە ئەڕوا لە هەولێر لە هەدوکۆ لە سلەیمانی لەسەر جادەکانی دەرەوەی شار 20 سیارن ئەم 20 سیارەیە باڵی لێ گیراوە تەنانەت وا بەلاتا ئەڕوا ئەگەر سیارەکانی تەنیشتی خۆیان لانێن تووشی گەورەترین کارەساتە بێ من لە چاویلان گەورەترین کارەسات ڕووی یاوە دا ئەبەزم بە پێ ئەڕۆمە ناو فرێ کارەساتەکە بکەوم ئەمانە شێوازێکە لە کەم تەرخەمی من ڕاستە ئەوان ئەڵێن کۆمەڵی پاساویان هێناوەتەوە شوێنەکە ئیزدیحام بووە ئێمە نەمانتوانیوە بگەین بەوێ ئێمە بۆمان هەبووە لە دەروی سنووری ئێ باشە هەمان پرسیار تۆ کرد وتی ئێمە لە ناو ئەوێ لە دەروی سنوورەکە ئەگەر لە ناو با بڵێن سەرایە بواە هەر هەمان شێواز ئەبوو ئەمانە خۆی ئەکرێتەوە بۆ کەمتەرخەمی. بۆ کەمتەرخەمی من ئەیگەڕێنمەوە ئەمە کەمتەرخەمیەکە لە چ لایەنێکەوەیە ئەبێ خۆیان وەڵامی ئەو کەمتەرخەمیە بیرێتەوە بۆ ئەو کەمتەرخەمیە کراوە ئەو کارەساتانەش بتەوێ نەتەوێ تەنانەت لە ئەو بەرێککەوتانە ئەکرێت هەروەکو خۆتان ئاماژەتان پێیە لە بۆنە و ئاهەنگەکانە تەنانەت بۆنە و ئاهەنگی کەسایەتەکانی خۆمان بۆنەی لەدایک بوونە بۆنی هاوسەرگیریە بۆنەی نیشانەکردنێکە بتوێ نەتوێ چەنەها جار بیستومانە کارەساتی تیا ڕوویە کارەساتەکە چیە دەمە بۆڵەیە بووە بەریەککەوتنێ بۆ شتێ بوو بەڵام چواردەورەکە نەیهێشتووە چواردەورەکە کێ ئەو کاتە چواردەورەکە کە ئێمە بووین ئێمە ڕۆڵی هێزە ئەمنیەکانمان کردووە بەڵام لەمەی کە لە چاڤیلان ڕوویە چاڤیلان هێزە ئەمنیەکان ئەبوایە ئێمەیان بپاراستایە هاوڵاتیانیان پاراستایە ئەمە نمونەیە کە من ئەیهێنمەوە بیهێنەرە بەر چاوی خۆ من لە ماڵێکە وردیلەکانمان بەیەکایەن ئەی ئەگەر من دایکەکەی یان براکەی لە یەکی نەکەینەوە ئێمە هێزە ئەمنیەکە نەبین و خۆشەویستیەکە نەخەینەوە بینیان زیاتر شێوازەکەیان پەرە ئەسێنێت ئەوەی چاڤیلاندیش وا بوو ئەوان لە دەرەوە وەستاون یان ئەگەر هاتوون بەرەو بیری کێشەکەش کاتێ هاتوون نازانم ینی کار لە کار ترازا بوو سەیریان کردووە لەنیاگیان بینەر هەمووی چاوەڕوانە دڵنیام لەوەی کە ئەگەر هەزار کەسی لێ بووبێت زۆرینەی زۆریان زۆرینەی زۆریان بۆ هوەرە ئۆدەبەکە بۆ هوەرەکە هاتووە بۆ گۆرانی بێژە میلیەکان هاتووە بۆ گوێگرتن لە گۆرانی و بینینی جێکی خۆش هاتووە بەڵام ژمارێکی زۆر کەمیان تێک دەربوون ژمارێکی زۆر کەمیان نادروست و ئەشکرێ بڵێن بەڕاستی بێخێزانن چونکە بێخێزانی نەبێت ئەم جۆرە مامەڵەیە ناکرێت پرۆژەکانتان ناوەستێت وە قەرارە کاری جوانترتان هەبێ لە ئایندەیە پرۆژەی باشترتان هەبێ ئەگەر لەگەڵ هەمان هونەرمەندیشانە بێ هەمانیش بێنەوە و زیاتریشیکەن هەمووی دڵخۆش ئەبێت ئەمێت باز لەوە بکەین کە ژماری و کارمەندانەی کە لەوێ بوون جگە لە خۆت چەند کارمەندی تر بوون بە کامێرامانەوە و یەکگرتنی ئێوە لەگەڵ کۆمپانیایەکی ڕاگەیاندن کارا چۆن بوو بە چ شێوەیە بوو؟ هاوڕێیانی ئێمە لەبەرەوە ئێمە کۆمپانیایەکی تر کارەکەی برد بەڕێوە هەڵبەت بەس بەرپرسی بەشەکان لەگەڵمان نابوون لەوێت بەس NRT دوو تقریبان هەش بۆ نۆ کارمەندە بووین بە خۆشمەوە هاوڕیانی NRT HD لێبوو لە بەرەوەی پەخشی ڕاستە خۆیان هەبوو ئەوان ئەوانیش چەند هاوڕێیەک بوون سێ هاوڕێیەک بوون ئەوانیش کە لەوێ ئامادە بوون بۆی پەخشەکە بە ڕاستەوخۆی بگوازنەوانێ هەمووان لەوێ بووین لە لە زۆر زۆ یان لە کاتێکی زۆر زۆ ناو چاڤیلان زۆر قەڵەباڵغ ببوو ناوچە ڤیلاند کۆمەڵێ ئەو کەسانی کە تۆ باست کرد کۆمەڵێک گەنج کە ئەیان ویست ئاژاوە بنێنەوە هەر لە زوو ئەم کارەیانە کرد و من ئەڵێم دوو براکە لە ماڵێکا بن یەک فکریان نییە یەک بیرکردنەوەیان نییە شەر نییە هەمووی لە چاویلان بوو خراپ بێت شەر نییە ئەوەی کە لە چاویلان بێ بۆ ئاژاوە هاتبێت نەخێر زۆرینەی تیا بوو بەداخ بوو بۆ ئەو شتە ئێمە لە ژوورەوە بووین هەڵبەتە ئێمە ستەیجەکەمان لە بەردەمی مەتعەم ڕۆدۆسا بوو کە باشترین شوێن بوو بۆ ئەوەی کە گەنج نەتوانێ بێتە خوارەوە لە بەرەوەی دیوارێکی ئێجگار زۆر زۆری هەبوو. کاک دانا ئەوان پێشەکی ئامادەباشیان بۆ کردبوو گرتووبیان هەموو شت باش بوو بەڵام لەبەر ئەوەی خەڵکێکی ئێجگار زۆر زۆری لێ بوو بەڕاستی گەنجێکی ئێجگار زۆر دەوری stage ەکەی یابوو ئەگینا خێزانەکان لە کابینەکانا بوون لە کەپرەکانا بوون لە ناو باخچە و حەدیقەکانا دانیشتبوون چاوەڕێی ئەوە بوون لەبەرەوەی هەموو چاڤیلاند و دەرەوەی چاڤیلاند گوێی لە ئاهەنگەکە بوو بەڵام ئەوە بوو کە تێکچوو. باش لەگەڵ ئەوەی کە تەندروستیت تەواو نەبوو بەڵام بەدڵێکی خۆش و بە جورئەتێکی زۆرەوە کە ئەتزانی شەو درێژە کێشێم ئاهەنگە چکە ئاهەنگ بەتەکیشێت کاتەکەی لەوانەیە تا دوانزەی شەوی بکێشایە خۆشەویستیت بۆ کە ئیشەکە وای کرد ئەمە بڕۆیت و جەری ئانەش هاتیتە دەرەوە لێی ئەمە بۆ باسکە. بەڕاستی من هاوڕێکانمیان توانی زوو نەجاتیان بێت بەڵام ئەوە بوو تۆ لە نیایت خەڵکەوە ناسێ و جلی کوردیم لەبەرا بوو زۆر قورس بوو نەمەتوانی بڕۆم هاوڕێیانم دەستیان لە هەموو شت بەرا بەڕاستی زۆر زۆر هەمووان پێکەوە بووین بەڵام ئیترەوە بوو ئەهاتم بەرەو ڕۆدۆس ڕۆدۆسیش ئیتر تێکیرا پەنجەرە شکا درگا شکا ئێمە ئەو پەنجەرێکمان هەبوو کێبڵەکانمان تیا بێنابوو لێوە خەڵکاتە ژوورەوانێ کۆمەڵە گەنج ئەمە بەڕاستیە کۆمەڵێ داریان پێ بوو کۆمەڵێ چەقۆیان پێ بوو کە ئیتر نەمانەتوانی هیچ شتێ بکەین لەبەرەوەی منیش تاکە کچ بووم لەوەیە کە بەس من لەگەڵیانا بوو بەڕاستی هەمووان خۆیان کردبووە قوربانی. باشە پێش پرۆگرامەکە لەگەڵ کاک دانا باست لەوە کرد کە شەو لە دوای ڕووداوەکە چیتەوە بۆ چاڤیلاند جارێکی تر بۆ ئیشکردن ڕاستە ئەم جارەیان بۆچی؟ ڕاستە من هیچ کات ناوەستم ئەگەر بشم سووتێنن هەر ناوەستم لەبەرەوەی پێری چاویلان بەس من نەزانم چۆن بوو بەڵام من ناوەستم تەلەفۆنم کرد بۆ یەکێک لە بەڕێوبەرەکان وتم نەمەوێ بڕۆمەوە چاویلان تی بە هیچ جۆرێ ناڕۆی لەوانەیە پاشماوەیەک هەبێ لەوێ وتم من حەزەکەم بڕۆم ئەوە بۆ من لە لێوە بەهۆی کەمێک ئالۆزی و شوشۆمانە لە تەوارێکە بووم کە هاتمەوە بۆ تەلەفیزۆن ستافم کۆ کردەوە چوومەوە بۆ چاڤیلاند حەزم کرد کۆمەڵە ڤیدۆمان هەبێت کۆمەڵێ لێدوانمان هەبێت کۆمەڵێ شت کە بینەر نەیبینیوە بیبینێت پرۆگرامێکم تەجیل کردووە ئیشەڵا بە زووترین کات ئەچێتە سەر شاشە. ئەمە کەی ئەبێت؟ ئیشەڵا کە مۆنتاژمان کرد ئەڕوات. باشە لێدوانت لە خەڵک وەرگرت؟ بەداخەوە لەبەرەوەی کاتەکەی دوانزە دوانزە و نیو بوو تەنها برا سکوریتیەکان کە بۆ پاراستنی چاڤیلاندە هیچ شتێکی تری لێ نەبوو جگە لە پاشماوەکانی کە دوێنێ ڕوویابوو. باش ئێمە هەرگیز لە کار ناوەستین و هەمومان پشگیری هەموو ئەوانەی کە لێرە بریندار بوون و ئازاریان بەرکەوتو یەکەمین کەس یەکەمین کەس خاتوو لەنیا کە بەڕاستی زۆر ماندوو بووشەوە درێژادین بە گفتوگۆکانمان قسەی زیاترەکەین بزانین ڕێوکارە یاسایەکان چیە بێ لەگەڵ ئەو کەسانەدا کە تێوەگلاون لەم ڕووداوە و بزانین یاسا چۆن بەدەمی ئەم ڕووداوەوە دێت و لایەنە حزبیەکان دەست تێوەرەدەن یاخود نا ئەگەڕینەوە لاتان و درێژادین بە گفتوگۆکان. دووبارە سڵاوتان لێبێ گەڕێمەوە لای میوانەکان بۆ قسەکردنی زیاتر کاک دانا ئەو ڕووداوەی کە ڕوویدا پێت وایە ڕەگ و ڕیشەکەی بۆ کاتێکی دوورتر لەم ڕووداوە گەڕێتەوە یان نەخێر؟ بەڵێ بەڵێ بۆ کاتێکی پێشووتر دەگەڕێتەوانێ بۆ ئەو حەساداتەیە کە باسمان کرد بۆ هەموو نەجاحەتێک و ئیتر سەرکەوتنێک و بەدەر لەوەی لە بازنەی دەرەوەی خۆیان بی لە دەرەوەی بازنەی خۆیان تۆ ناجح بی نایەڵم ئەو هێننەوە خوارێ بەڵێ ئەمە کۆکراوەیە. پێم خۆش بوو بمزانیا بۆچی لە دوای هەموو بەرزبوونەوە و گەورەبوونێک هەمیشە دژایەتی کردن و هەوڵدان بۆ شکست خواردنێک هەیە کۆمەڵێک میوانمان لێرە ئامادەیە کە چەند کەسێکیان کامێرامانی NRT HD ین لەوێ ڕاستەوخۆ کارەکانی ئەوێن گواستۆتەوە و بەخێربێی ئێوارەت باش کارەکەی تۆ چی بوو لەوێ و ئەو شتانی کە خۆت بینیت لەوێ چی بوو؟ من وەک وێنەگرێکی NRT بەڵێ وێنەگر بەڵێ بە live ئاهەنگەکەمان گواستەوە عادەتەن ئێمە لەبەروی کەناڵێکی خەبەرین پێش خەبەرەکە ئێمە ئیشەکانێک گوێزینە و بڵاوێکەینەوە پێش بەڵێ مایکەکە نزیک بکەیتەوە باشترە بێ لە بیدایەتە چەند کەسێک مایکەکە نزیک بکەیتەوە باشترە بێ هەوڵیان هەیە بێنە سەرەوە بە قسەی خۆش وردە وردەوامە لە خەڵکەکە واتە خۆتان بەرگریتانە کرد بەڵێ. من ڕەخنە ناگرم لە security و لە هێزی ئەمنی و ئەمانە بەس یەک ڕەخنەم هەیە لە قایمقام ئەم شەوی ڕابردوو لای خۆمان میوان بوو ئەڵێ جادەی سیحان بوو ئەسڵەن ئەوە هەر بیانوو نییە چونکە پردی کۆبانیە کە کرایەوە بازام 100 مەترە دوو کۆپتەر هەڵەسا حیمایی ئێمەیە کرد لەوێ هەر نەفسی کارمەند بووین هەر نەفسی پەیامنێر بووین نەفسی میدیاکار بووین لەوێ ئەمە بۆ ئەم کۆپتەرانە هەبوو بۆ بۆ ئێمە نەبوو هێزی ئەمنی بێتە ژوورەوە یارمەتیمان بە من پێش لە نیاو هاوڕێکانم ڕزگارم بوو ئەویش بە پاڕانەوە لەبەروی live stream ەکەم پێ بوو کامێرەم پێ بوو کامێرەکانم شکا کامێرەیەکیان هەر لەت و پەت بوو هەر نازانم چی بەسەرات بۆ شکا ئەیان شکان یعنی ئەگەیشتن بە هەر شتێک یعنی برادێک هات بەرە ڕووم بە بۆریەکەوە ئەین چاوەڕی ئەوە بووم لێم بە بەڵام باش بوو لە خۆمی نایە لە کامێرە شتەکەیا و خۆم ڕزگارم بوو هاتمە دەرەوە گەشتمە دەرگای دووی چاڤیلان هێزێکی ئەمنی لێ بوو لیان پاڕامەوە تکایە یارمەتیمان بەن واز لە ئەشیا بێن واز لە شت بێن لە سەیارە بن بەس ڕەفیقەکانم لە ژوورەوەیە وتی ببورە من ناتوانم لەبەرەوەی من ئەمرم پێ نەکراوە وتم کاکە ئەمرم پێ نەکراوە یان ئەمرم پێکراوە مەوزوع نییە تۆ حساب کە ئێستا ئەمە تەقینەوەیەکە تکایە یارمەتیما بە زۆر لی پاڕامەوە یارمەتی نای چار نەبوو نەشمەتوانی بگەڕمەوە لەبەروی بگەڕامایەتەوە دیسان لیان مەخواردەوە مەجبور لەگەڵ کاگاوات پەیامنێر هاتی نەخوارەوە بە پیا بە بەرەو خوارەوەی چاڤیلاند یعنی کار لە کار ترازا بوو کۆنتڕۆڵی هیچ شتێک نەمابوو سارەکانمان سووتان درابوو ئینەکانی کۆمپانیای بابیلۆن ئینجا سێرەکەم ڕووساید هێن نازەمەمی کە بەسەر سارەکانەوە ئیشەکە چی پێڵەن هۆڕین لیان و بۆ جادەکرایەوە بۆ گەیشتن دوای مەوزوعەکە بۆ پێش مەوزوعەکە نەگەیشتن بەڕاستی قایمقام ئەبواە خۆی کە نەیتوانی ئێمە ساڵی یەک ڕۆژمان هەیە بیستی سێ و نەورۆزە و جەژنی کوردەوەە ئەبواە ئیسیقالی بکردایە لە بەروی نەیتوانی 100 هزار کەس پارێزێ نەیتوانی پلانی 100 هزار کەس دابنێ ئەی تۆ پلانی شارێک چۆن دانی پلانێکی ئەم هەموو قەزا و ناحیە و شار و شارۆچکەیە چۆن دانی بەڕێز قایم قام من ئەم پرسیارە لە خۆتەکەم ینی ئەگەر بۆ نمونە وڵاتێکی تەنیشتمان بواە ئەنکە بە تەپڵ کوتان نەیانتوانی نەیانتوانی ئێمە خۆشمان نەمانتوانی ینی بەڕاستی من ڕێ لە کوێ بگرم هیچم پێ نییە ئەوەی پێمە کامێرەیەکە ستاندێکە ستاندەکان ستاندەکەی من ئاسنە لەت و پەتیان کرد یعنی ئەوان ئاسن لەت و پەتکەن من چیم تەنها ئەم توانی بپاڕێمەوە یارمەتیم بن من وانی من ئەمەنی بۆ هەزار حاڵی ڕزگارم بوو دوای کە سەیری برادەرەکان مەکە جێماون گریانم بۆیان هات نەمەتوانی هیچیشیان بۆ بکەم یعنی ئێمە بە حکومی کە کەناڵێکی خەبەرین و زۆرترین کات چۆن ئەڵێی تەعلیماتمان هەیە یان ئاگادارین کە ئەچینە شوێنێکی مزاهرە یان شەڕە بەردێک یان خۆپیشاندانێک ئەزانین چۆن خۆمان پارێزین یعنی لێرەوام لێ هاتبوو نەمەتوانی خۆشم پارێزم نەمەزانی چی بکەم ئەی ئەگەر بڕۆم ئەی ڕەفیقەکەم چی لەگەم مەجبور دەستی پامنێرەکەم گرت ڕام کێشا بە دوای خۆمە بە ناو شوشە و دار و بەردە یەکێ تریش وەکو پاڕانەوە لی پاڕامەوە دەسم بگرێ ئیحراجم کرد ڕای کێشامە دەرەوە ئاوا ڕزگارم بوو دوای من هیتر چی قەوما و برادەرەکانم چیان بەسەر هات نەمزانی ینی بە جدی من بە تەمای هیچ کەسێک نەمابووم بەڵام بە تاوقعی من دوای کە سەیری ئەو ڕووداوم کرد تێگەیشتم ئەمان نانویست بمان کوژن چکە ئەگەر بیانویستە ئەیان کوشتین زۆر بە ئاسانی ئەو برادرانە من لە هەموو بەرپرسانی کەناڵ و چاڤیوانە ئەپاڕینەوە تکایە پێیان بڵێن یارمەتیمان بن یعنی کەس هیچی بۆ ناکردین لێرە من ئیتساڵم بە برادرانی خۆمان کرد لە کەناڵ کاکە ئیتساڵمان پێوە کردون ئەڵێ واهین هەواهین کاتێک من بینی و من خۆم گەشتومەتە دەرگای گوندی ئەڵمانی لەوانەیە خەڵک بزانێ ئەو مەسافەیە چەنە ئەجا سیرەکەم چوار کەس هاتوون بۆ 100 هزار کەس چوار کەس هاتوون هەر مەبەستیان نەبوو بۆی کە تێک بچێ ئەمجارە بڵێن ئەمە سلێمانی واکە سلێمانی شارێکی ئاژاوە و نازانم ئەم مەوزوعانە. بەداخەوە کە سلێمانی نەبوو هەر چوار پارچەی کوردستان بوو. کاک ئاوات پەیامنێری ئێن ئاڕ تی ئێچ دی بزانین چیت هەیە بۆ وتن. زۆر بەخێر بێی. زۆر سپاس دیارە من وەکو پەیامنێری ئێن ئاڕ تی لەوێ ئامادە بووم بۆ ڕووماڵکردنی ئێمە وەکو ڕووداوێک وەکو ڕووداوێکی ئاسایی مامەڵەمان لەگەڵا کرد کاژمێر هەشت و نیو ئێمە سەردانی پڕۆژەی چاڤیمان کرد لەوێ ڕاستەوخۆیەکمان کرد بەیانی بە بینەر بە بینەری خۆمان وت بە خەڵکی کوردستانمان وت کە پڕۆژەی چاڤی بە هەموو شێوەک ئامادە کراوە و stage ئامادە کراوە کەژاوە بۆ ئاگری نەورۆز ئامادە کراوە بینەری ئەناڵتی یاخود ئەوانەی کە نیەتی ئەوەتانەیە لە نێو چاڤیە نەورۆز بەڕێکن یادی نەورۆز بکەنەوە سەردانی پڕۆژەی چاڤی بکەن بەیان سەر لە بەیانەکەی ئامادەکارەکان. زۆر باش بەڕێواچوو ئێمە جارێکی کە کاژمێر دوانزە بۆ یەک جارێکی سەردانی پرۆژەکەمان کردەوە لەو کاتەیە هەستمان بۆ کرد کە لەم کۆنسێرتە ژمارەیەکی زۆر هاوڵاتی ئامادە بێت. کاژمێر یەک ئێمە ڕاستەوخۆیەکی کەمان کرد کە لەو کاتەیە ژمارەیەکی زۆر زۆر هاوڵاتی لە شوێنی ئاهەنگەکە یاخود لە نزیکی ستەیجەکە کۆ ببوونەوە و بە شێوەیەکی زۆر زۆر فراوان لە هەر سێ دەروازەکەی چاڤی و خەڵک ئەهاتنە ژوورەوە ڕووماڵی ڕووداوەکەمان کرد وەکو هەر ڕووداوێکی تری هەر ڕووداوێکی ئاسایی ئێمە ساڵانی کە لە لە سەهۆڵەکە و لە شوێنانی کە ڕووماڵی ڕۆژی نەورۆزمانە کرد ئەمساڵ تیمێکیشمان ناردبوو بۆ پڕۆژەی چاڤی دیارە خەڵکەکە وردە وردە بەرەو قەرەباڵخ بوونە چوو ئێمە بەردەوام بووین بە درێژایی چوار کاژمێر بەردەوام بووین لە چاوپێکەوتن لەگەڵ میوانەکان کە بەشی زۆران لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هاتبوون بەشێکیان لە شاری هەولێر لە شاری دهۆک لە شاری کەرکوک لە گەرمیان یعنی جۆراوجۆر بوون میوانەکان لە سەرجەم قەزا و ناحیەکانەوە ڕوویان لە چاڤی کردبوو بەردەوام سەرقاڵی چاوپێکەوتن بوون خۆ پێش ئەوەی کە کۆنسێرتەکە دەست پێ بکات پێ تاوەکو نزیک بوونەوە لە کاژمێر پێنج کە بڕیار بوو کۆنسێرتەکە دەست پێ بکات دیجەی ئیشێ کرد یاخود گۆرانیەکان بەرهەمەکانی ئەو هونەرمەندانەی کە داوت کرابوون یاخود بانگێش کرابوون هەر ئەوانە ئیشێ کرد ئەو گەنجانی کە لەوێ بوون لە جۆش و خرۆشێکی زۆر زۆر باشا بوون یعنی سەرقاڵی کەیف و خۆشی خۆیان بوون یعنی هیچ شتێک لە ئارایان نەبوو تاکو نزیکی کاژمێر چوار من لەناو لە ناوەڕاستی خەڵکەکە سەرقاڵی چاوپێکەوتن بووین لەگەڵ هاوکارم سەرکەوت هەموویان ئاماژەیان بۆ کرد کە ئێمە لێرە لە چاوەڕوانی ئەوان کە هونەرمەندەکان بێنە سەر stage و گۆرانیمان بۆ بڵێن و کەیف و خۆشی خۆمان بکەین و ئەم ڕۆژە بەڕێکەین یاخود هیچ نیەتێکی ئەوە لە ناو هاوڵاتیانە نەبوو کە ئەو ڕۆژە بشێونن یاخود کۆنسێرتەکە لە خۆیان تێبدەن چونکە ڕێگای دووریان بڕی بوو لە شار و شارۆچکەکان و هاتبوون بێگومان بۆ ئەوە هاتبوون کە گوێیان لەو هونەرمەندانە بێ کە بەشی زۆران هەواداری ئەو هونەرمەندانە بوون بەشی زۆران خێزانەکان بوون کە خێزانەکان مەجالی ئەویان نەبوو کە نزیک ببنەوە لە stage ەکە لە پارکەکانەوە لە شوێنە دوورەکانەوە دانیشتبوون سەیرانە کرد لەگەڵ نزیک بوونەوە لە کاژمێر پێنج وەکو چۆن بڵێ ئێرە ئەگەر بەردەم stage ەکە بێ چەند کەسێک مەبینی من خۆم ئەو کاتە سەرقاڵی پەخشی ڕاستەوخۆ بووم لە یەک کاتا لە یەک شوێنە لەوێ لەوێ لە سێ شوێنی جیاوازە لە یەک کاتا دەستیان کرد بە چۆن بڵێ ئاژاوەنانەوە ینی لەوێ گەنج هەڵەپەڕی لێرە لەوێ ئەیان ویست تێکی بن یاخود چۆن بڵێ ئاژاوەیەک دروست کەن کە ئەو گەنجانەی لەوێن تووڕە بن پێیان بڵێن چوار کاژمێر ئێوە لێرە وەستاون هیلاک بوون قبوڵی مەکەن یاخود شتێکی لەو بابەتە ئێمە من خۆم نەمەویست ئەو کاتە ئەو دیمەنانە بگوازمەوە لە شوێنێکی کەوە سەرقاڵی چاوپێکەوتن و پەخشی ڕاستەوخۆ بوون بەڵام ئاگامان لێ بوو کە لەو شوێنانە ئەو شتانە ئەگوزەرێت بۆیە خۆمان لەو شتانە پاراست کە بەڕاستی زیاتر لە 100,000 کەس لە نێو پرۆژەی چاڤیاتەوە بڵێ شەڕ دروست بۆ یاخود ئاژاوە دروست ئەبێت وەزعەکە خراپترە بوو و دڵی کۆمەڵێکی زۆر لە خەڵک ئەکەوتە مەترسیەوە چونکە هەمووی کەسوکاری ئەو خەڵکانە لە دەرەوە لە ڕێگەی NRT سەیری کۆنسێرتەکەیان ئەکرد لەگەڵ نزیک بوونەوە لە کاژمێر پێنج خاتوو لەنیا کە هاتە سەر stage وتی کۆمەڵە کەس هاتبوونە سەر بەردەم stage ەکە کە تکای لێکردن داوای لێکردن بچنە خوارەوە ئێستا هونەرمەندەکانیت دەسەکەن بە ئاهەنگەکە بەڵام قبوڵیان نەکرد بەردەوام چەند کەسێک لە بەردەمی خۆما من تکام لێکردن بچنە خوارەوە ئێستا کۆنسێرت دەست پێکا هونەرمەندەکان خۆیان ئامادە کردووە قبوڵیان ناکرد هەر ئەیانویست بێنە سەرەوە کە نزیکی 20 کەس هاتنە سەرەوە بێگومان ڕێژەیەکی زۆر لە گەنج ئامادە بوو لە بەردەم stage ەکە، ڕێژەیەکی ژمارەیەکی زۆر لەو گەنجانەی کە تەمەنیان لە نێوان 15 بۆ 16 17 ساڵە بوون حەزیانە کرد بێنە سەرەوە هونەرمەندەکان ببینن. پێم وتن بچنە خوارەوە ئێستا هونەرمەندەکان هێن گۆرانیڵن ئەیان وت ئێمە مانەوەی ڕەسم بگرین یاخود بەردەوام ئیتر کە ڕێژەیەکی زۆر گەنج هاتنە سەرەوە وەزعەکە لە دەست ئێمە دەرچوو لە دەست برانی security دەرچوو ئێمە بە ناچاری هاوکارم سەرکەوت لەگەڵ کامێرەکە ژمارەیەکی زۆر کەرەستەیش بە من بوو چوونە ناو ئەو کۆشکەی کە لە پشتی stage ەکە بوو من هەر خۆم جێمام لە دەرەوە بڵین ئەیانویست پەلامارە من بەڵام دیارە ئەو کەسانی کە لەوێ بوون هەمویان گێرە شێوێن نەبوون هەمویان بۆ ئەوە نەهاتبوون کە ئازاری ئێمە بدەن ژمارەیەکی زۆریان منیان پاراست تاکو گەیشتمە دەستی برانی security منیش چوومە ناو ئەو کۆشکەی کە دواتر بۆ ماوەی چەند کاژمێرێک گیرما خوار ئەلەوە پاشان هەر بۆ وازیان نەهێنا کە ئێمە کۆنسێرتەکە ڕاگیراوە بەڕێوە ناچێ دەستیان کرد بە شکاندنی کەلوپەلەکان دەستیان کرد بە شکاندنی جامەکان یعنی نزیکەی 100 بۆ 150 کەس بەردێگرتە ئەو کۆشکە کە بێگومان کۆشکەکە هەمووتان بینیوتانە کە لایەکانی هەمووی شوشەیە پەنجەرەی گەورە گەورەیە سەرەوەی شوشەیە ینی ئەوان بی ئارتۆنی شۆستەکانیان دەرەکرد ئەیان شکان تیانەگرت بەرد و شوشە و پەردە و هەمووی ئەهات بۆ ناوچاوی ئێمە بە ناچاری ئێمە لەژێر ئەو کەرستانی کە کورسی و. ینی پەرژینێکی قایم بێ لە نێو سەر ئاوەکانە خۆمان شارد بوو لە نێو دەبلیوسیەکانە خۆمان شارد بوو لە ترسی ئەوەی کە پەرت بەرمانەکە چکە ئەو بەردانی کە ئاهاتنە ژوورە بەر بەر هەر کەسێ بکەوتە یەکسەرەی خست ژمارەیەکی زۆر خەڵک برینار بوو لە ژوورەوە ئەو ئەو هاوڕیانی security کە لە دەرەوە بوون کە نیانە هێشت بە لێشاو خەڵکەکان بێنە ژوورەوە هەم سەرجەمیان یعنی زۆربیان برینار بوون سەریان برینار بوو بەرد بەریانەکەوت. دەستەکانت خۆش بۆ زانیاریەکانت کۆمەڵێک کارمەندی تری ئەنارتیش بەمان شێوە ئەنارتی دوو بریندار بوون و ئازاریان بەرکەوتووە دەست و چایان خۆش بێت کە ئێستا هاوکاری پرۆگرامەکەن لە گواستنەوەی پەخش بۆ بینەرەکانمان و هەندێکیشیان لە ماڵەوە نەیانتوانیوە بێنە داوامکردن بە هیوای سەلامەتی و تەندروست باشی بۆ هەموو لایەک ئاوها ژێناڕتی ناوەستێ کی ترێوێ لێرە قسەمان بۆ بکات فەرمونون بەڵام ئەگەر کورت بێت زۆر باشە بۆی بتوانین بگەینە دەرەنجامی قسەکانمان فەرمونون. زۆر سپاس. من لێرەوە کامەران عەبدوڵا سەرۆکی ڕێکخراوی هیوایەک بۆ ئاشتی، بەڵام بە داخەوە ئاشتی ئەمساڵمان هیچ ئاشتی نەبوو، ئاشتی ئێمە ئەوە بوو، هیوای ئێمە ئەوە بوو کە ئەم کۆنسێرتە بکرایە لە ناو پارکی لە ناو چاڤیلاندا بە شێوەیەکی ئاشتیانە بڕۆیشتایە، بەڵام ئێوە تەوەقعی ئەوە بکەن لە 100,000 گەشتیار ڕووبکاتە کۆمپانیای چاڤیلاند بۆ گەشت و گوزیار یانی نزیکەی 20 کەسێک هەر ئاژاوەی تێ هەر دروست ئەبێ من بۆ ئەوەش ئەگەڕێم و ئەم 20 کەسە لەوانەیە مادەی هۆشبەریان خواردبێ مادەی کحولیان خواردبێ کەسانێکی کەم ڕۆشنبیر بن کەسانێک بن دوورش بێ لە ناو شاری سلێمانی یا لە چوارچێوەی کوردستان ئیحتیمالە کەسانێکی قەزا و ناحیەکان بووبێ کەسانێکی زۆر ڕۆشنبیر نەبووبێ ئەگە زۆر ڕۆشنبیر ئەو کارە لەو شێوازە و بەو جێگایە ناکرێت چونکە دوای چەند کاتژمێرێک ئێمە وەکو ستافی ڕێکخراوەکەمان سەردانی شوێنەکەمان کرد دوای کە ڕەزامەندی بەڕێز بەڕێوەبەرمان وەرگرت کاک لوقمان شوێنەکانمان هەمووی تەسویر کرد ڤیدیۆیمان تەسجیل کرد چاومان بە بەڕێز خاتوو لەنیا کرد بە پێی وتەکانی ئەو ئەمە شتێکە تەنها چەند گەنجێکی خوێن گەرم هەستاون ویستویانە ئاژاوەیەکی بچکۆلە دروست کەن بەڵام من لێرە سەرسوڕمانم ئایا ئەم هەموو کەسەی کە لێ بووە جەنابی قایمقامی سلێمانی ئەڵێ ئێمە پۆلیسمان هەبووە مکافحەی ئیجرامان هەبووە ئاسایشمان هەبووە بە مەدەنی لەناو چاڤیلاندا بەسەر 20 کەسە کەس نەیتوانی مسەیتەر بێت یانی ماقولە 20 کەس ئەو ئاژاوە گەورەیە بنێرێتەوە ساری یەکەم بسووتێ ساری دووەم بسووتێ پەخشی ساری پەخشی ڕاستەوخۆ بسووتێنرێ یانی 20 کەس نەیانتوانی ئەم 20 کەسە بگیرێن ئەم هەموو کەسەی لێ بووە 100,000 کەس دڵسۆز و دۆست و برادەری وای تیا نەبووە ئەوانەی کە هاتنە سەر مەسرەحەکە یەکەمین کەس یانی کەسی تر نەبووە بیگرێت یانی کە گرتنەکەش ئەوەش نەبی یانی بە قسەی خۆش وەکو قسەی وەرنەگرت با چوار کەس کارێکی وام کردە با لێدانێکیش وایە بەڵام هەموو دوای هەموو ناخۆشی و لێدانەکەش بە ئیعتیزارێک تەسویەی وەزعەکە ئەکرایوانە بەڵام 20 کەس لە یەک کاتە هجوم بکرێت ئەمە جێ عەلامەتی دەستەکانت استفهامە. خۆش بێت دواتر زۆر ئەگەڕێمەوە سوپاس. لای کاک دانا بزانین بە ئیعتیزارێ چۆن چارەسەری ئەو گرفتە ئەکرێت و زەمینە سازیش چیە بێ بۆ کارەکانی ئایندەتان ئەچمە لای خاتوو لەنیا بزانم زەرەرەکان زەرەری مادی زۆر کەوت بەڵام تەنها مادیە زەرەرەکان؟ نا با مادی زۆر کەوتووە هەمووان ئەزانین سێ سیارەمان سوتاوە کە دوو سیارەیەکمان پەخشی ڕاستەخۆی تیا گوازرایەوانێ و سیارەی تری لێ بووە کە هی هاوڵاتی بووە هاتۆتە ژوورەوە هی کۆمپانیاکە بووە هاتۆتە ژوورەوە سووتێنراوە سیارەی کۆمپانیای نالیا بە هەمان شێوە باشە ئەم زەرەرانە تەنها زەرەری مادی بەڵام تاکید لە دوای زەرەرە مادیەکە چەندین زەرەری معنەویش ئەکەوێتەوە بە تاکید وایە ئێمە وەکو هاوڕێیان وتیان لە کۆشکێکا بووین ئەو کۆشکە هەمووی شکێنرا هەمووی سووتێنرا ڕووخات پەنجەرەی وای تایە من چەند جار سەردانی چاڤیلاندم کردەوە پەنجەرانەم نەدیوە بەڵام تیا بوو شکێنراوە خەڵک چۆتەوە سەیری کردویت و تەسویری کردووی لەبەرەوە من وەکو خۆم ئیتر هاوڕیانم بەڕاستی بەرە بەرە نەجاتیانە بوو ترازاین لەیەک بەهۆی داڕمان و سووتاندن و تەقینەوەی سیارەکان دا بەڕاستی جیابووینەوانێ من تەنها دوو هاوڕێم لەگەڵا مایەوانێ مەجبور بووین بڕۆینە دەرەوە بۆ لەبەرەوەی ڕاستە مادیمان لێکەوتەوە بەڵام جارێ گیانمان مابوو ڕۆشتینە دەرەوە کابینەیەکی تر هەبوو بە داوای لێبوردنەوە کابینەکە نانەوردەی تیا کۆ کرایەوانێ کۆمەڵێ حەشەراتی زۆر پیسی لێ بوو مەجبور بووین لەوێ خۆمان گیر بکەین بەڕاستی زۆر تەلەفۆنمان کرد بگەن وەرن شتێ بکەن من یەکێک بووم لەو کەسانی کە زۆر زۆر تەلەفۆنمە کرد بۆ ڕاستە هەر من ئافرەت بووم لەو جێگەیە بەڵام شان بەشانی هاوڕێکانم لەوێ بووم بەس ئەوەم پێ ناخۆش بوو کە هەریان وت جادە قەڵەباڵغە بە پێین جادە وە ناتوانین. ستافمان ناردووە مەفرەزەمان ناردووە کاتێک گەیشتە سەر من من سێ سەعات لە ژوورەوە مابوومەوانێ لە ناو ئەو شتانەیە مابوومەوە هەموو هاوڕیانم لەخوا بەزیابێن نەجاتیان بوو بوو تەنها من و کارمەندێکی تر مابووین تا گەیشتنە سەرم زۆ زۆری پێچوو لەبەرەوەی من لە چەندێک ئەیویست نەجاتم بات لەو ئازارە دەرم بێنێ چەندێکیش ئەیویست ئازارم باتەوانێ بەڕاستیم کۆمەڵێک زۆر هاوکاریان کردم لەنیا خان تۆ خوشکی ئێمەی تۆ کچی ئێمەی ئەیانویست نەجاتم بن بەڵام مجموعەیەکیش ئەیانویست ئازار بن ڤیدۆیەک بڵاو بوو بۆ کە هاوڕێیەک ئەیەوێ قۆڵت بگرێت و شتێک بکات بەڵام من لەبەرەوەی گیانی خۆم منیش ئەمویست دیفاع لە گیانی خۆم بکەم ڕاستە ئازارم زۆر چێشت دارم خوارد وەکو هەموو هاوڕێیانم بەردم خوارد قسەمان خوارد بەڵام لە ئاخیرا لە ئاخیرا کە سێ سەعات لە ژوورەوە بوو من گاز ڕژابوو ئیتر گێژ بووم کەوتم کە کەوتم ئیتر بوو بە شەڕە تەقە بە ئاسمانا لە بەرۆی من لەژێر دەستی ئەوانا دەرکەن. باش لەگەڵ هەموو زەرەرە مادیانەیە زەرەری مەعنەویش ئەکەوێتەوە دوور نەڕۆین میکسەرێکی پرۆگرامەکەی ئێمە سوتاوە سوتاوە بە یعنی تاکید. ئەگەر ئێستا ڕووناکی و تاریکی لەناو پرۆگرامەکەی ئێمە بێت داوای لێبوردن لە بینەرانەکەین لەبەرئەوەی گرفت بۆ ئێمە دروست بووە یەکەمین بەرکەوتوو پرۆگرامەکەی منە ئێسێنجێکی گەورە سوتاوە کە چەندین کارمەند و چەندین کەسی بەتوانا و لێهاتوو شارەزا و پسپۆر لەم کارەیا کاریان لەسەر کردووە دروستیان کردووە بە یەک شقارتە سوتێنرا و زۆر زۆر بە ئاسانی بەڵام بە ناڕەحەت دروست دەکرێتەوە و مەعنەویاتی پێشکەشکارێک هەتا بە جەریئی و بە تواناوە چۆتە سەر stage و پرۆگرام پێشکەشەکات ئەبێ جارێکی تر خۆی دروست کاتەوە و خۆی تەکویل کات تەکوین کاتەوە هەتا جارێکی تر بچێتەوە سەر شاشە خاتوو دیاری ئەمەوێ زۆر بە خێرایی باس لە دۆخی پەروەردەی و خێزانی ئەو مناڵانە بکەی یا ئەو گەنجانە بکەی کە لەوێ بوون بەڵام ئەمەوێ باس لەوەش بکەین کە چیمان لە کیس چووە و ئەبێ هەوڵ بین چیش بەدەست بێنینەوە. ڕاستە ئێمە بەلایەنی پەروەردەی ئەو با بڵێین ئەو کۆمەڵە گەنجەی کە ئەو کارەساتەیان خۆڵقێنرا لەو گرتانی کە خۆمان هەر ئێن ئار تیش خۆی پەخشی کردو لە گرتەکانی تر کە لە تۆڕە کۆمەڵاتیەکان سێریەکەی سێریان بکەی هەمووی تەمەنەکانیان لەیەک ئاستە نزیکن لەیەکەوە کە سەیریشیانەکەی هەر هەندێکیان دەمامکی کردووە دەمامکی کردو بۆی نەناسێت و هەندێکیان بەبێ دەمامکە و بەقین و بە تووڕەیەکەوە لەسەر ئەو کارەساتەن ئەگەر خوا نەخواستە لە نیاخان یان یەکێ لە ستافەکەی بەردەست کەوتایە هیچ جیاوازیەکی ناکرد لەگەڵ با بڵین ئامێر ئەو سیارانەکەین بووە بە دڵنیایەوە کارەساتیان بەسەرا هاو ئەمەش من خۆم لە هەمان کاتە کە سیرمە کرد کارێکی زۆر ناشارستانە بوو لە هەمان کاتیشە خەفەتم بۆیانە خوارد بەزین پێ هاتۆ ئەو پەروەردەی کە گەیانەتی بۆ ئاستە ئەوە لە خۆی نەگەشتۆ بۆ ئاستە باگراوندێکی هەیە پێشینەیەکی هەیە کە ئەو ئەو توڕە و حقدی تیا دروست کردووە. چیمان لەدەستدا؟ ئەوەی لە دەست ئێمایە ئێمە هەوڵ بین. نەخێر چیمان لە دەست چوو؟ ئا عەفو وامزانی چیمان لە دەست چوو؟ ئێمە کۆمەڵە گەنجمان لە دەست چووە. ئێمە ئەو کۆمەڵە گەنجە و لایەنی کەتۆڵی لایەنی مادیەکەی ئەوە لایەنی مادیەکەی زۆر زۆر زۆرە بەڵام هەر هەمووی ناگا بە ژیانی لە نیاخان یان ژیانی ئەو کاکانی کە لەو کارەساتە ڕزگاریان بووە ئەوە ئەخرێتە بری ئەوە ئەوەی کە ئێمە لە دەستمان چووە ئەو گەنجەیە ئایا چەنەها گەنجی کەمان بەو شێوازە پەروەردە کراوە ئەو ڕق و کینەی تیایە من خەفەت بەو گەنجانە خۆم کە بەو شێوازە لە دەستمان ئەچێت ئەوانەمان لە دەستداوە. باش دەستەکانت خۆش بێ نزیکین لە کۆتایی پرۆگرامەکە دوا قسە بۆ کاک دانا بەجێڵم بزانین لە ڕێوکارە یاساییەکان چییە بێت و بەڕێزتان وەکو کارە ئیداریەکان چۆن بەدەومهاتنتانە بێت بۆ کارە یاسایەکان و بەرەنگاربوونەوە بە ئەو کەسانەی کە ئەو کارەیان کردووە لەگەڵ یاسادا، بەڵام دوا قسە لەوە لە نیا وەرەگرم بزانم چی هەیە بۆ ئەو ڕووداوە. زۆر سوپاس بۆ هەموو خەڵکی کوردستان، بەڕاستی ئەم چەند ڕۆژە زۆر هەواڵ مەپرسن، ڕاستە ئازارم پێچەشت و ڕاستیشە کە چوومەتە خەستەخانە، بەڵام لەبەر پاڵپشتیەکانی هەموو هاوڕێیانی ئێرەم و پاڵپشتیەکانی خەڵکی کوردستان من هەموو کات بەردەوامە بم ناوەستم. ئەو شتانەی کە ڕووشیە من دایم ئەڵێم هەموو شتێک دروست دەبێتەوە تەنها مردن ناگەڕێتەوانێ مادام ماوی نەتوانین بەردەوام بین. پرۆگرامەکەش بۆ نزیکانە دەست پێ بکەیتەوە دەستەکانت خۆش بێت دیاری خان دواوتەی بەڕێزتان. دواوتەی من من داوا ئەکەم لە هەر کەسێک کە بینەری ئەم بەرنامەیە لە دەرەوەی کوردستان لە ناوی کوردستان لە هەر شوێنێکە ئەوەی کە ڕووی یاوە نەیکەن بە. نمونەی شاری سلێمانی یاخو هەر شاری بێ لە شارەکانی هەرێمی کوردستان ئەمە کارەساتێکە بتەوێ نەتەوێ ئەم کارەساتانە ڕوئەیا سلێمانی و هەموو هەر چوار پارچەکەی کوردستان هێشتا جوانیەکانی تیا ماوە هێشتا هیوایەکمان هەیە لێرەوە ئێمە هیوا ئەین بە گەنجەکان ئەوانەی کە پێویستیان پێیەتی بە هەموو شێوە هاوکاریان بکەین هەوڵ بین لێرەوە لە ڕێگەی بەرنامەکان و ڕاگەیاندنەکانەوە ئێمە هیوایەک بینەوە بە گەنجەکان گەنجەکان بینەوە سەر ڕێگە. دەستەکانت خۆش بێت کاک دانا دوو پرسیارە ماوەمی زۆر بە خێرایی وەڵامم بەیتەوە یەک لە پرسیارەکان ئەگەر لە ئایندەیە هەمان پرۆژە دەستان پێکردەوە ڕێوکارە ئەمنیەکانی ئێوە چییە بێت و قەرارە بێت چی بکەن؟ ئێمە بڕیارمان داوە لە خودی خۆمانە لەگەڵ دەستا و لەگەڵ دەستەی ئەنجومەنی کارگێڕی و لەگەڵ مدیر مفەوەزی کۆمپانیا کە ئەو دەرسانەی فێر بووین لەم هینە دووبارەی نەکەینەوانێ بتوانین شتەکان بە جیاواز تەقدیم بکەین بۆ نموونە مەسەلەن چاکاری لە خۆشمانا بکەین لە هەندێ هینا ئەگەر زانی زیاتر جارێکی تر پشتە بەستنەوە بە هێزە ئەمنیەکانی ئەی هەرە بێ پشت بەستینەوە بە هێزە هەر هێزی خۆمان نین لەو باوەڕدای کە بێنەوە بەدەنگتانەوە ئەم جارە ئەو هێزانەش هەر خۆ کچی خۆمانن ئەخۆ هەر بێ بۆیان بچینەوە بەڵام ئەم جارە ئەگەر زانیمان ئاوایە دووبارەی نەکەینەوە دەی ئێمەش مەجبوورین لە کەناڵەکانەوە پێشتر هاوار بکەین پێشتر هاوارەکەین و پێشتر ئەیخەینە بەر ڕووی ئەو جەماوەرەی کێ بەرەو چاڤیلان دەڵێنەوە ئێمە ئەمەمان کردو ئەم وعدەیان پیاوین ئەم وعدەیان پیاوین ئەم وعدەیان پیاوین ئەم وعدەیان پیاوین ئەی خۆ ناکرێت تۆ خۆیانی لێ بدزنەوانی تۆ بە تەلەفۆنی پێ دەڵێ هەموو شتێک ئامادەکاری کرا و تەواو تەواو کتابمان وەرگتووە ئەیکەوە ڕۆژێتە پێشەوانێ ئەی کوا ئەقوالێ کوا ئەمە کوا ئەفعالە ئەوە ئەقوالە ئێمەش مەجبورین ئێمەش با بڵێن تەکتیک و استراتیژیەتمانە گۆڕین ڕاستە ئەو کەسانەی کە تێوە ئەگلێن لە دروستکردنی ئەو دۆخە ناهەموارەدا قەرارە بێت چی بکرێت؟ شارەخان ئێمە ئیشمان بۆ کردو لەگەڵ محامیەکانی کۆمپانیا با بڵێین بەڵگەنامەکانمان کۆ کردێتەوانێ سکاڵای خۆمانەکەین سکاڵای خۆمان تۆمارەکەین چونکە ئێمە ناتوانین سکاڵای خۆمان تۆمار نەکەین من هەر من نیم دههزار پشک هەیە لەو پرۆژەیە دههزار کەس خاوەنی ئەو پرۆژەیە لەبەرئەوە من بەرپرسم بەرامبەر بە 10000 کەس کە ئەو پرۆژەیە بوای لێ هات ئەو event ە بوای لێ ئەو هەموو زەرەرم بۆ یاوە من من مەجبور نیم نەتوانم دیفاع لە خۆم بکەم ئەبێ منیش دیفاع لە خۆم بکەم ئەبێ من سکاڵای خۆم تەقدیمەکەم بەڵێ کۆبوونەوەمان کردو و بڕیاریشمان ناوە سکاڵاکەین لەسەر هەموو ئەوانەی کە کەم تەرخەم بوون. کۆمەڵێک گەنجی تیا دەم و چاویان نادیارە ئەمانە چۆنە دۆزنەوە؟ ئەوانە ئیتر کە ئێمە سکاڵای خۆمان تەقدیم کرد ئەوانە بەجێڵین بۆ دەزگای جێبەجێکار. دەزگای جێبەجێکار بەڕاستی بێ بیان دۆزیتەوە. پێتان وایە بتوانن زۆر ڕاستگۆیانە هاوکاریتان بکەن؟ شارا خان ئەو سوالە زۆر قورسە. نازانم. نازانیت؟ نازانم. باشە دواوتەی بەڕێزت. دواوتە من داوای لێبوردنەکەم بۆ گەشتیارانی کە ئەو ڕۆژە بە گڕ و گرفێکی خۆش و ئەنویز لە دهۆکەوە لە ئێرانەوە لە با بڵێن کوردستانی ئێران لە کوردستانی سووریا لە کوردستانی تورکیا لە شاری کەلارەوە لە گەرمیانەوە لە خانەقینەوە لە باوەنوورەوە لە چەمچەماڵەوە، لە پشدەرەوە، لە شارەزوورەوە، لە ڕانیەوە، لە قەڵادزەوە، لە زاخۆوە، داوای لێبوردن ئەکەم ئەوانەی کە نەیانتوانی بگەنە ناو چاڤیلان بەهۆی با بڵێین ناڕێکوپێکی ڕێکخستنی ناو شاری سلیمانی ئیتر لە لە هاتوچۆ بێ لە دەزگاکە ئەمنیەکانەوە بێ داوای لێبوردن ئەکەم کە نەیانتوانی بگەنە لامان و با بڵێین شاد بینەوە بە دیداریان و داوای لێبوردنیش ئەکەم بۆ ئەوانەی کە با بڵێین زەرەرمەند بوون بۆ ئەو کوڕانەی و کچانەی ئێن ئاڕ تی کە هەوڵێکی زۆریان نا لەگەڵمانا بەڕاستی ئێمە قەرزباری قەرزاری ئەوانەین چونکە هەوڵێکی زۆریان ناو ئەو هونەرمەندە بەڕێزانەش هەموو بە وەزعێکی زۆر با بڵێن ناشیاو خۆیان دەرکرد لە وەزعە داوای لێبوردن لەمانە هەموو ئەکەم داوای لێبوردن لە شاری سلەیمانی ئەکەم کە با بڵێین بۆی لێ بۆیان لێ کرد ینی ئەمە دانیشتوانی شاری سلەیمانی دانیشتوانی کەلار دانیشتوانی ئەوانەی کە با بڵێین ئیتر کە هەموو دڵسۆزن بڕوا دەبێ من ئەوە دوو ڕۆژە تەلەفۆنەکەم نەوەستاوە ئەم هەموو support و دەعمم بۆیەت ئەم هەموو خەڵکەیە دەڵێ بەڵگەمان بۆ هێنن یعنی داواش دەکەم ئەوەی بەڵگەیەکی لایە بێگەێنێتە دەستمان بۆی بتوانین ئەم چەند دەستە دەرکەین ئەم چەند دڕکە دەرکەین و با بڵێن دەزگا یارمەتی دەزگا ئەمنیەکانیش بین بۆی بدوایە بچین بزانین بۆ ئەمە وایە کاری هەموو لای ئاسان بێت بێ بێ هەموو هاوکاری ئەوانیش بین کێ بەڵگەی لایە بمان مێن بێ بۆمان بێنێ بۆ ئێمە پێشکەشی کەین پێشکەشی کەین بە هەر یاسا کەسێ بەڵگەی ڤیدیۆیی لایە بەڵێ توانیوی بەڵێ بێت و مەحکەمە چاپیان هەیە بۆ و لای عەدالەت کاک دانا هەیە و قانون هەیە و ئێمە ئەوە ڕێچکەی خۆشی بگرێتە بەر بەڵێ ئەوانە کەین و هەموو با بڵێم event ی کەژەکەین event ی هیوادارین کەژەکەین و بە ئەم هیوای کوڕ و کاری کچە باشتر. جوانانەش هەر بەردەوامە بن لەگەڵمانە. پرۆگرامی جوانتر و کاری جوانتر لێوە چاوەڕوانەکرێت دووبارە دەستەکانتان خۆش بێ بە هیوای یەکتر قبوڵکردن و یەکتر خۆشویستن لە کوێ سەرکەوتن هەبوو پشتگیریمان لێ بکەن چکە ئێمە بە کاری جوانتر یەینەوە میوانی میوانی ماڵەکانی ئێوە بین پشتگیری ئێوە. بۆ ئێمە هەموو شتێک ئەبێ جا لە هەر جێیەکا بین لە چاڤیلاندا بین یا لە ناو بازاڕەکانا بین لە ستۆدیۆ یا لە دەرەوەی ستۆدیۆ پشتگیری ئێوەمانەوێ خۆشەویستی ئێوە بۆ ئێمە هەموو شتێکە بێت هەتا سبەینێ پێتان ئەگەمەوە هەر شاد بن.